نەشێ بیخوێنینەوە، هەرچەنە گەر دووپاتە بێ بۆتان. دیارە دەورەی مناڵی خۆیان برایەکی لەدەستدا و دایکی هەمیشە نەخۆش بوو و خۆشی کەسێک بوو کە ئێسکی نەرم بوو و قوڕگی هەستیار بوو، هەمیشە تەنگە نەفەسە بوو، هەناسی سوارە بوو و ئەمە هەستیە کرد کە هەستی بە حەقارەت و بە بچوکی خۆیە کرد. ئەمانە وای کرد کە ئەدلەر لە باسی مێژوەکەی ناکەم، دیارە تر بوو بە پزیشکی خوێند و لە پزیشکی چاوی خوێند، چاو پزیشکی خوێند و لە بوو بە شاگردی فرۆید و کە لەگەڵ یاجیا بوو لەسەر چەند خاڵ. ئەو مێژوەکەیەتی کە خوێندوتانە وەکو دەرس. دینە سەر بیرۆکەکانی، چەند بیرۆکەی زۆر گرنگی سەرەکی هەیە کە ئامانجی خیاڵیە، هەست بە بچووکیە، حەقارەتە، گەڕان بەسەر زاڵبوونە، قەرەبووکردنەوەیە، lifestyle ە یا شێوەی ژیان، هۆگری کۆمەڵایەتی، ڕیزبەندی لەدایک بوون. و دوای واچینە سەر فەن و تەکنیکەکانی چارەسەرکردنی دەرونی بە شێوەی ئادلێر. یەکەم ئامانجی خەیاڵیە. ئادلێر پێی وایە هەر کەسێک کە لەدایک بێت ئیمکانی ئەوەی هەیە کە بیر بکاتە لەو شتانەی کە بیخۆشە چی بکات، لە ئامانجی چییە، هەدەفی چییە، بیخۆشە غایەتی خۆی چی بکات و گرنگە ئەمە. ئەو پێی وایە ئەم غایەتانە لە منداڵیا دروست بێت. دیارە ئێمە باسی دەروونشیکاریکن، دەروونشیکاری بە تایبەت لەسەر جەخت لەسەر دەورەی مناڵیەکانی، فەرق ناکات چی یۆنگ بێ، چ ئادلێر بێ، چ فێبرن بێ، چ ئەریکسۆن بێ، گشتیان قۆناغی منداڵیان زۆر زۆر پێ گرنگەوە. پێیان وایە کە زیاتری گەشەی منداڵ و پەروەردەی منداڵ دەورەی تا 6 ساڵ 7 ساڵ بە زۆر طول بکێشێت تا 8 ساڵی شکڵەکرێت. بەو واتایەمیش ئێمە چونکە ئێمە ئەمڕۆ پێم وا ئاخرین بەشی دەروونشیکاری و چاری سەرکاری دەروونشیکاری قساکەین، بۆیە مش جەخت لەسەر دەوری مناڵیە کات. ئادلێر پێی وایە کە لە دەوری مناڵیە زۆر لە شتەکان وەکو ئامانجەکان، وەکو پێی خۆشە لە داهاتووە چی بکات، چ شغڵێکی بێت، کارەکەی چی بێ، ببێ بە چی. زۆر کەس بیرەکاتەوە لە منداڵی خۆی کە منداڵی من چیم ئەویست و ئێستا بووم بە چی، زۆر گۆڕانکاری تیا بۆ جووت هاتووە. ئەمە ئەڵێ کە ئێمە هەر ئامانجێکوانەیە لە منداڵی پێمان خۆش هەوڵ ئەدەین کە بۆ پێناو ئامانجە خۆمان بگەین، یعنی ئامانجێک کە پێمان داوە. جا ئەو ئامانجە ئەتوانێت جێی خۆی بگرێت، توانێت نەیگرێت. بۆ جێی خۆی ئەگرێت ئەگەر یارمەتی دەری بێ لەلایەن کۆمەڵگا و ژینگە و بە تایبەت دایک و باوکەوە، ئەگەر نەیبێت ئەوە دەنگ بەرز کەمە، دەنگ کەمە، پێم وە بەرزتریە کەمە دەنگم. ئەگەر ئەم نەتوانێت بە شێوەیەکی باش مەسەلەن گەشە بکات، دیارە کێشەی بۆ دروستەبێ. کێشەکانیش وەکو چین، وەکو ئەوەی کە تووشی دڵەڕاوکێ بێت، تووشی نەخۆشی دەرونی بێت، کە ئێمە قسەمان زیاتر لەسەرەوەی ئەمشەو. پس یەکەم بەشێکە لە بیرۆکەی ئادلەریا گرنگە ئامانجی خیاڵیەکە. پێی وایە کە منداڵ یەکەم شتێک کە هۆکاری ئەوەیە کە کەسایەتی شکڵ بگرێت و دەربکەوێت ئامانجی خیاڵیە. دووهەم شت کە گرنگە لە بیرۆکەی ئادلەریا هەست بە بچووکیە، حەقارەت، بە بچووکی حەقاریان و کەسێ هەست دەکات کە کەسێکی بچووکە و زۆر گرنگە لە بیرۆکە ئادلەریا. ئەو پێی وایە ئینسان ئەگە ببێ بە مرۆڤ ئەشێ هەست بە بچووکی خۆی بکات. بۆ پێی وایە؟ پێی وایە کە کەسەکان هەر لە منداڵی خۆیان پێگەورە بێت هەوڵ نادەن بۆ گەشەکردن. هەست بە بچووکی جیاوازە لەگەڵ گرێی بچووکی. هەست بە بچووکی بە مانای کە ئێمە کەسێکین لە منداڵیەوە کە دیارە ئینسان بە تایبەت کورپەی ئینسان زەعیفترین و بچووکترین، نە لە ڕووی جەستەوە بەڵ لە ڕووی زەعیفی و لە ڕووی لاوازیەوە بەچکەی زیاتری ئاژەڵەکان، ینی لە گشتی تەوای ئاژەڵەکان ڕەنگە دوای 4 مانگ 5 مانگ هیوا هەر لەو کاتەوە کە لەدایک کە بێ ئەتوانێت بە شێوەی سەربەخۆ ژیانی خۆی بەڕێوە بەرێ، بەڵام بەچکەی مرۆڤ، بەچکەی ئینسان ناتوانێت، ڕەنگە تا 5 ساڵ 6 ساڵی وایە تا 10 ساڵی وایە، ئیسێش وای لە هاتووە لە 20 ساڵیشە نیازیان بە کەسێکە کە یاریدەدەریان بێت و کۆمەکیان بکات. بۆ بۆنۆ مرۆڤ کە لەدایک کە بێ هەست بەو حەقارەت و بەو بچووکیە زۆرەکات و ئەم هەستی و بچووکی و حەقارەتە کەم کەم تیا شکڵەگرێت کە من چۆن بتوانم دەرباز بم لەم حەقارەتی خۆم، لەم بچووکی خۆم. ئەمە هەستێکە کە ئادلەر پێی وایە هەستێکی گرنگە و هەرچی کەس هەیە یەکەم هەستە نەبێت ئەو کەسە گەشە پێدا ناکات و ئەم بە ئەم هەست بە بچووکیە ئەبێت هۆکاری کرد کەسەکان شت فێر بن لە ڕووی دەرس خوێندنەوە، لە ڕووی شغڵەوە، لە ڕووی سەنعات و هەر شتێکی تر. ئەگەر ئەم کەسە لە ماڵەوە ناڵم نازدار بن، بەڵام ئەگە زۆر سەرنجی پێ بدەن، زۆر هۆشیان پێ بێ، نەهێڵن هەرچی شتە بۆی بکەن و دەست بۆ کوردی خۆمان ڕەش و سپی نەبات. ئەوە یەک یان یەک لە هۆکارەکانی ئەوەی کە ئەم هەست بە بچووکیە ببێ بە گرێی بچووکی یا گرێی حەقارەت کە گرێیەکی وەکو نەخۆشین وایە گرێی حەقارەت لە زۆر کەسا هەیە ینی کەسەکان گرێیەکیان هەیە بەناوی گرێی حەقارەت هەمیشە هەست بەواکەن کە لە چاو کەسەکانی تر بچووکن و ڕووبەڕووی کەسەکان نابنەوە بەڵکو لە پشتەوە کاری خۆیان ئەکەن. ئەو کەسانە کە گرێی هەقارەتیانە ئەو کێشانەیە چۆن دروست دەبێت ئەم گرێی هەقارەت هەروە کە وتم هەست بە بچووکی لە بیرۆکەیات لێرا شتێکی خراپ نییە بەڵکو بێت هۆکاری گەشەکردن بەڵام کە بوو بە گرێی بچووکی چۆن ئەبێت یەک سەرنجدانی دایک و باوک دوو نەخۆشینێک و کەمایسیە کە زگوما ئەو کەسە تووشێ بێت دیارە خۆشی وا بوو هەڵ خۆش کەسێ بوو کە زگوما تووشی کێشە بوو. سێ دوورخستنەوە لەلایەن کەس و کار و خزمانیەوە. چوار ڕیزبەندی لەدایک بوونە قسەی لەسەرەکەین کاتی خۆی پێگەین. ئەمانە وە بێ دەسەڵاتیەکە و کەسە هەیەتی زۆرجار ئەو کەسە ناتوانێت بۆ گەشە بگات بە هەر لەونێک لە کە گەڕێتەوە دەورەی منداڵی ئەبێ بە گرێ بچووکی ئەم گرێ بچووکیە ئەبێت هۆکاری ئەوەی کە هەست بکات کە کەمی بکاتەوە لە خۆیدا چۆنیش کەمی کاتەوە زۆر جار بە ئەوەی کە بیاوێت لە ڕێگای وەرزشکردنەوە زۆر کەسەیە لە ڕێگای ئەوەیە کە پێی خۆش بێ مەسەلەن دەرس بخوێنێ وایە دەرسی باش نییە چێ سەر چۆن چۆن بڵێم سەنعەتێک کارێک شتێکی وە ئەمانە گشتی هۆکارن کە بتوانێت ئەو گرێ بچووکێ لە خۆی لابەرێ بەڵام زۆر جار هەیە ئەو قەرەبووکردنەوە ئەو قەرەبوو فکەم میکرۆفۆنی کەسێک بازە ببووبی بەس ئەو قەرەبووکردنەوە هەوڵ زۆر جار باس کێشە دروستەوەی کێشەکەش ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەو کەسە خۆی لە بەرچاوی خۆیان وەکو شتێکی زۆر گەورە ببینێت یعنی لە جیاتی گرەی بچووکی ئەوێ بە گرەی زاڵبوون و گرەی بەرتەری و سەروەری. گرەی سەروەری ئەبێتە هۆی دیکتاتۆری کە لە زۆر کەسا هەیە بینی مەخسوسەن لەناو سەرکردەکانە سەرکردای کەسانی وەکو بۆ لە تاریخ وەکو هیتلێر وەکو موسیلینی و کەسانی کەیسە لە حەڵ زۆریان زیندون لە بەشی خۆمانە زۆر هەن کە ئەو کەسە هەستی بچووکی کە بۆ هەستە بچووکی گەشەی پێنەدراوە بۆ بە گرێ بچووکیەوە گرێ بچووکی هاتوو لە خۆیدا لە دڵی خۆیدا لە دەرونی خۆیدا خۆی کارێکی کردووە کە دڵی خۆی بیمرێنێ دەو گرێ بچووکیە بووە بە گرێی زاڵبوون وە سەروەری وە بووە بە کەسێکی دیکتاتۆر وە جگە لە قسەی خۆی شتێکی تری پێ قبوڵ نیە جگە لە خۆی کەسی پێ بنیادەم نییە. بەشێکی تر لە بیرۆکەی ئادلێری هۆگری کۆمەڵایەتیە یا social interest کە ئەویش پێی وایە ئەگەر کەسێک بیهەوێ ئەو گەشەی کە قسەمان لەسەری کرد و ئادلێر پێی وایە کە لە دەورەی منداڵێک و ئامانجێک بە شوێنیەتی ئەگەر بیهەوێت کە بگات بە ئامانجێکی باش ئەبێ بگات بە هۆگری کۆمەڵایەتی کە هەست بە یەکڕیزبوونە لەگەڵ هەموو جیهانە پرۆسەیەکە بۆ ئەوەی کە ناو کۆمەڵگا بێت پێگەی خۆی بدۆزێتەوە، هەست بکات کە پەیوەندی هەیە لەگەڵ خەڵکانی دی، ئەگەر ئەو هاودڵی قسەمان کرد جەلەسەی پێشتر وتمان کە هاودڵی ئەوەی واتە ئەوەی کە ئێمە لە چاوی ئەو کەسەوە شتەکان ببینین، ئەگەر ئەو کەسە نەخۆشینێکی لە چ ئەو ببینین بۆ ئێمە سەختە بێت، ڕەنگە بڵێن جا ئەوە چییە بۆ ڕۆژگارە خەڵکەیەکە تووشی کێشە بێ هیوای تووشی بێ پوڵیە بێ هیوای تووشی بێ پارەیە بێ هیوای تووشی دۆڕانی خۆشویستن و عشقە بێت. جا ئەوە شتێک نییە لە چاو شتی تر وەلی ئەگەر لە دیدی ئەو کەسەوە ببینی شتێکی زۆر زۆر خەتەرناکە ڕەنگە ئەو کەسە تووشی خۆکوژی ببێت پس ئەمانە گرینگن و ئەبێت ئەگەر ئێمە بتوانین بەو هاودڵیە بگەین ئەگەین بۆ مەرحەلەی کە مەرحەلەی هۆگری کۆمەڵایەتیە کە لە دیدی ئادلەر شتێکی زۆر باشەوە ئەگات بۆ مەرحەلەی گەشەکە قسەمان لەسەری کرد. وەکو دەرس خوێندوتانە پێمواری دیسان دووبارەیەکەمەوە وە گرینگە بۆ دۆری چارەسەرکاری کە کۆتایی ئەم ڕۆمان ئەوە بێت ڕیزبندی لە دایک بوونە یۆنگ بەخش ئادلەر پێی وایە کە منداڵی ئەوە منداڵێکە کە سەرنجی باش وەرەگرێت چونکە یەکەم منداڵی ماڵە هەستێکی زۆری هەیە بۆ دەسەڵات و زاڵبوون چونکە خۆی لە ماڵەوە هەیە و پێش ئەوە کەسی تر نەبوو لە ماڵە و وە کەسێکی زۆر خۆشەویست خۆشیانەوێ زیاتر خواستی هەیە بۆ ڕابردوو بۆ چونکە ڕابردووی خۆی تاکە کەس بووە لە ماڵەوە کەسی تری نەبووە خۆی جێی سەرنج بووەوە نەفرەتی هەیە لە داهاتوو چونکە داهاتوو هەچ چاو لە داهاتوو کاڵێ نەکا منداڵێکی تر بە شوێن من نابێ نەکا کەسێکی تر بێ منی خۆش بوێت. و کەسێکە زۆر بە ویژدانە معمولا نەزمی زۆر باشیە بە ئەمەگە ئەمانە ڕیزبندی ڕیزبندی کە ئادلێر دایناوە بۆ منداڵی یەکەم منداڵی دووهەم PDF ەکەی دانراوە دوایی توان خۆتان جوان لە وردی چاوی لێ بکەن منداڵی دووەم زۆر ململانێ و ڕقابەتەکە لەگەڵ منداڵی یەکەم ئەویش پێ خۆشەکو منداڵی یەکەم جێی سەرنج بێت زووترە کەوێتە قسە چونکە کەسی ترێ منداڵی ترێ کە قسەی لەگەڵا بکات کە برای یا خۆشکەکەیتی کە لە خۆی گەورەترە. بەڵام هەستی و نوێبوونی منداڵی سەتایی نییە و ئەمە لاواز یەکات خۆی. لاساییکردنەوەی مناڵە گەورەکانە کە وەکو سەرچەشنێک چاو لە ئەو برا گەورەیە خۆشکە گەورەیە کە ئەو چۆن ئەمیشی خۆشە وا بکات، ئەو هەرچیەکە لاساییەوە کاتەوە. دایک و باوکی کەمتر بۆی نیگەرانن چونکە مناڵی تریان بووە، زانە مناڵیان مەسەن ئەگەر نەخۆش بێ نەخۆشی نیە شتێکی خراپ نییە، بۆ مناڵی ئەوەڵ وانین، بەڵام منداڵی ئەوەڵ کە بێ لە دایک زۆر نیگەران کە ئەمە چۆن نەخۆشەکەی ئەمە چی لێیە ئەمە ئایا ئەمە تاوی هەیە ئەم تاوە چی لێ ئەکات، وەلی بۆ منداڵی دووەمی تر کەم کەم ئەزموونیان هەیە و نیگەران نین ئیتر. منداڵی ئاخر. خۆمان لە کوردیا پێڵێن پاشەبەرە، لای ئێمە منتەقەی ئێمە پێڵێن پاشەبەرە. منداڵی دواهەم منداڵێکە کە خەمی ئەوەی نییە دوای خۆی منداڵی تر بێت، زۆر زوو گەشە کات، سەرکەوتنی زۆر بەدەستێنێت، چونکە تر خۆشەویستی ناوماڵە، گشتی خۆشیەوێت. ئەگەر ئەمە کێشەیەک هەیەتی ڕەنگە ببێ بە ناسەروەردە لە ماڵەوە ئەگەر کە زۆر سەرنج بکێشنە سەری. منداڵی تاکمان هەیە ئیسێ لە ئێمە لە ئێران منداڵی تاک زۆرن، یعنی زۆر لە بنەماڵەکان یەک منداڵیان هەیە. منداڵی تاک بەپێی بیرۆکەی ئادلێر ناوەندی سەرنجا، چونکە یەک منداڵە زۆر زوو پوختە بێت و مەزنە بێت و گەشە پەیداکات، ململانێ نابینێت چونکە کەسێک نییە لەگەڵی ململانێ بکا و ڕقابەت بکا. هیچ کات ئەو پێکەی خۆی ئەو جێگای خۆیەتی پێگەی خۆیەتی لە دەستی نادات. بۆی هەیە کە بە دایکی وابەستە بێت چونکە ئەو کێشە هەیە بۆی کە یەکەم منداڵە. لێرە منداڵی نێوەنجیش کە قسە باس بەحسی کراوە لای لە منداڵی دووەما توانین دایبنین. شتێکە گرنگە ئادلێر بۆ زەواجی زۆر جار قسەی لێسەکە بۆ هاوسەرگیری ئەو ئادلێر زۆر جاراڵێ کە منداڵی یەکەم نابێ منداڵی یەکەم هەردووکیان بە یەکۆ زەواج کەن، لەبەری هەردووکیان هەست بە ئەوەکەن کە ئێمە هەستێکی ڕئیسی و هەستێکی سەربەریان لە هەردووکیانە هەیە و ئەم قسەی ئەو قبوڵ ناکە ئەوش قسەی ئەم قبوڵ ناکە. بۆ چونکە لە بنەماڵەی خۆیانە کەسێک بووە کە منداڵی گەورە بووە، قسەی خۆی بووە و ناتوانێت قبوڵی کا کەسێکی تر بێ ئەوش هەر قسەی سەر خۆی بێت و قسەی خۆی نەکا بە دوو. یعنی ئادلەر پێی وایە کە وا باشە نا ئەمە شتێک بڵێم و یاسایەک و حتمما دەبێ وابێ، بەڵام ئادلەر پێی وایە مەسەلەن بۆ زەواجکردن و هاوسەرگیری ئەو کچ و کوڕە هەردووکیان یەکەم منداڵی ماڵ نەبن، مەسەلەن منداڵی یەکەم بێ لەگەڵ منداڵی دووهەم، منداڵی یەکەم بێ لەگەڵ منداڵی مەسەلەن پاشەبەرە یا ئاخر، ئەمە باشترە چونکە ئەو هەستی ململانێ کەمتر بۆ دەسەڵات هەیە لە ناویان، چونکە هەردووکیان نین کە بڵێن منداڵی گەورەین و لە ناخوداگاهیان لە هەستیانە لە خودی ناباگایانە ئەو هەست بە سەروەریە لە هەردووکیانە بێت تووشی کێشەیان بکات. بۆ منداڵی تاکیش کە ئیسێ بە خاتری مەسایلی کێشەی ماڵی زۆر جار لەبەر ئەوەی دایک و باوک هەردووکیان کار لەسەر کارن فریا ناکەون منداڵی تریان بێت و پەروەردەی کەن، ئیسە زۆر جار وای لێ هاتووە کە بنەماڵەکان یەک منداڵیان هەیە، ئەویش کێشەیەک هەیە تێوەیە کە ئەو ململانێ نابینێ، ئەو ململانێ زۆر جار یارمەتی خێزانەدات. خوشک و برا بەردەوام شەڕەکەن، دوو خۆشک بەیەکەوە شەڕەکەن، دوو برا بەیەکەوە شەڕەکەن، ڕەنگە لە یەکتریش بدەن، بەڵام هیچ کات ئەو دانە و دانەی تر بەجێ نەهێڵێ و بڵێ ئەتۆرێم و لەو ماڵە نامێنم چونکە لەگەڵ خۆشکەکەم لەگەڵ براکەم کردووم بە شەڕ، هەتا گەر لە یەکتریشیان دابێت شەڕەکەن و بەڵام هەر لەو ماڵان پێکەوە نان ئەخۆن، پێکەوە دانیشن، ئاشت دەکەنەوە وەک جاران لەسەر یەک ماڵ و زندگین. بەڵام منداڵی تاک چونکە ئەو ململانێ نابینێ، لە یەکەم شەڕا کە پێش دێت هەستەکای تر ژیان تەواو بووە، وەسایل و هەرچی کێ کۆی کات وڵی من تۆ ئەتۆرێ مۆڕۆم ئەم ژیانی هاوبەشی بۆ من تەواو کەسی وام زۆر بووکە هەستەکات یەکەم شەڕێک کە پێش دێت لە خێزانە ئەیتەوە کۆتا شەڕە و ئەیتە هەرچیش تەواو بوو، چونکە پێش ئەوە ئەو ئەزموونەی نەدیوە، ئەو تەجروبەی نەبووە لە خێزانە شەڕیشە بێت و قسەی شەکرێت و وەلی باس هەر خوشک و برا یەکترین، باس هەر ناو خانەوادەیەکان و هەر کەسی یەکن، وەلی ئەم ئەو تەجروبەی نیە و ئەزموونی نیە و پێم وایە و هەست دەکات کە ئەگەر یەکەم شەڕ پێشادی تر و کۆتایی ژیانی هاوبەشی و هەموو شتێک تەواو بێت. بەشێکی تر کە ئەدلەر بەحسی لەسەرەکات lifestyle یا style life ەکە شێوەی ژیانە، باسی شێوەی ژیانەکە کە ئەم کەسە ئەو منداڵەکە گەورەتر بوو، گەورەتر بوو هاتە حاستێک ئیتر هەست دەکات کە لە دۆخی منداڵیەوە کەم کەم تێپەڕ بووە و ئیتر ئەمە بناغەی داناوە و ئەتوانێت کە شێوەی ژیانی خۆی هەڵبژێرێت. ئەو شێوەی ژیانە ئادلەر بە چوار بەش دایناوە، چوار بەشە جیای کردووەتەوە. یەکەم تیپی یەکە یا ملهوڕ، کە تیپی ملهوڕ دەسەڵاتخوازە، ئەڵێ قسە قسەی خۆمە، قسەی کەس تر وەرناگرم، هەرچیە بێشێ من بیکەم، قسەی من یەک و نابێ بە دوو، ئەوە هەرچیەکە بێشێ من بیکەم، نابێ کەسێک تر لەسەر قسەی من قسە بکات و ئەوەی کە گرنگە قسەی منە. تیپی دووهەم کە ئادلێر زۆر زیاتر قسەی لەسەرەکە تیپی وەرگرە کە دڵخۆشی خەڵکی لا زۆر گرنگە، زیاتر یارمەتی دەرە لەگەڵ خەڵکی دیا، زۆر جار وابەستەیشە بێت بە کەسەکان و هەستێکی عاشقانەی زۆرتریان تایەوە، پێی خۆشە یارمەتی زیاتر بدات، ئەو هۆگری کۆمەڵایەتی زیاتر ناوەما هەیە. تیپی سێهەم تیپی دووریگەرە، دووریگرە یا ئێجتنابی، ئێجتنابی کوردیەکەی بووە بە دووریگر، کەسێک کە دووریە کات لە کێشەکان و دۆڕان ئەترسێت. لە کێشەی نەخۆشینە کەسایەتەکانیشە هەمانە کەسایەتی ئێجتنابی یا دووریگر، ئەمە وەکەوە نییە، ڕەنگە نزیک بێ بەڵام جیاوازە لەگەڵ ئەو نەخۆشینی کەسایەتیە. بەڵام ئەمەش ئەترسێت لەوەی کە نەکا گەر لە کەسێک نزیک بێتەوە، بەس بەس کە کەسێکی خۆشەوێت لێ نزیک نابێتەوە، نەکا دووریم لێ بکات، نەکا وەڵامی نام بداتەوە. پێی خۆشە مەسەلەن لە کێبەرکێیەک بەشدار بێ، بەڵام لە ترسەوەی نەکا بیدۆڕێنێ ناچێتە بەرەوە. پێی خۆشە لە ناو جەمعی دۆستان و هاوڕێیان بێت، لەبەرەوەی نەکا لەوێ قسەیە بکات و قسەکەی جۆرێک بێت کە بە دڵیان نەبێت دووریە کات. ئەمە کەسێکە کە دووریگرە، لە ترسی کە نەکا کێشەی بۆ دروست بێت. و چوارەمین تیپ بەهرەمەندی کۆمەڵایەتیە کە لە چوارچێوەی ئەو کۆی هۆگری کۆمەڵایەتیە کە قسەمان لەسەری کرد هەیە، کەسێکە کە ئەم ئادلەر پێی وایە کە ئەمە بگەشەی تەواوی وەرگرتووە و ئەو هەستەی هەیەتی بۆ بەس بۆ خۆی نییە، بۆ کۆمەڵگایشەیەتی. پێی خۆشە کۆمەڵگایشی کۆمەڵگایەکی گەشەدار بێ، پێی خۆشە کەسەکانیش کەسایەک بن کە لە دەوروبەریان بێ کێشە بن هەتا شوێنی بتوانێت یارمەتیان نەدات وەک یارمەتیدەری هەموو خەڵکانێکە بێت. ئەمە بەشێکی زۆر پوختە، زۆر بە پەلە بیرۆکەی ئادلێر بوو کە پێم خۆش بوو بیزانن، هەرچەند دیسان هەستەکەم کە خوێندوتانە پێشتر، بەڵام پێویست بوو کە قسەی لەسەر بکرێت. ئەمڕۆ دینە سەر بەشی شێوەی چارەسەرکاری ئادلێری و باسی تەکنیکەکانێکین کە تەکنیکەکانی ئادلێری چین بۆ چارەسەرکردنی دەروونی. لە سێ قۆناغادای ناوە ئادلێر کە ئەمش قۆناغەکان یەک بە یەک قسەی لەسەرەکەین و لە دواتریشە کە کەسێ پرسیاری بوو بپرسێت یا لێدوانێکی زیاتری و پێم خۆشەکە گوێبیستی قسەیش بین و فێربین لیو. یەکەم، هەروەک قسەمان کرد پێشتر و زیاتری چارەسەرکاریەکانیش یەکەم هەنگاویان هەرەوەیە پەیوەندی گرتنە. پەیوەندی گرتن ئەوەندە گرنگە کە وتمان ئەتوانین بڵێین 50 لە سەدی چارەسەرکردنی دەروونی پەیوەندی گرتنە، چونکە ئەو پەیوەندی گرتنە بێتە هۆکاری ئەوەی ئەو کەسە لەگەڵمانە ڕاحەت بێ، ئەو شتانەی کە لە دڵیا هەیە بیڵێت، لێمان دوورو نەکاتەوە، نەترسێ لێمان، نەڵێ کامە قسەکانمە گێڕنەوە لای شوێنێ تر باسی ئەکەن. دیارە زۆر جار لە زۆر شوێن لەسەر کلاسی دەرسی خۆتان لە وانەکانە ئەوانەی کە دەروونناسی کارەکەن، کە کاری ڕاوێژکاری و چارەسەرکاریەکەن، زۆر کەیستان بۆ باسەکەن، بەڵام مەگەر ئەو کەسە خۆی پێ خۆش بێ یا ڕۆڵ بازی بکات، یعنی کەسێ بێ کە ڕۆڵی نەخۆش بگێڕێت، دەنا هەمیشە شتا شاراوەیە و هیچ کوێ بڵاو نەکراونەتەوە. ئەوە گرنگە بۆ کەسێک کە پەیوەندی ئەگرێت. دیسان ئەڵێم پەیوەندی گرتن ئەبێتە هۆکاری ئەوەی کە ئێمە بتوانین ئەو شتانەی کە ئەو کەسە پێی ناڕەحەتە قسەی لەسەر بکەین. ئیشەڵا لە جەلەساتی دواترا کە وتم بەشی role play، یا خۆم ڕۆڵی نەخۆشەکە بیم یا هەر کەسێ پێی خۆش بوو ڕۆڵی نەخۆش بین لەو کەسانی کە ناو خولەکەدا هەن، بە پرسیار و وەڵام قساکەین بۆ بەشی دەستنیشانکردن کە فەنەکانمان تەواو کرد لە قۆناغی سەرەتایی. لە بەشی دەستنیشانکردنە ئەمە بە شێوەی role play کایاکەین، وەکو نمایشێک، وەکو تەئاترێک کە پرسیارەکان چین، ئەگەو کەسە بێدەنگ بۆ چی بکەین و زۆر شتی تر بە قسەی لەسەرەکەین ئیشەڵا لە قۆناغەکانی دواترا و لە هەفتەهای داهاتووە. پس یەکەم هەنگاو وەکو هەنگاوەکانی تر لە چارەسەرکردەکانی تریشە باس پەیوەندی گرتنە. دووهەم هەنگاو گرێدانی چالاکە، گوێدانی چالاکە کە باس قسەمان لەسەری کرد جەلەسەی پێشکەوتمان. گوێدانی چالاکەوەیە کە ئێمە ئەو کەسە گوێی لێ بگرین، هەست بکە کە سەرنجمان بەلای هەیە، سەر تەکان بدەین، قسە بکەین لەگەڵی، بەڵێ بۆ بکەین، بە دەست، بە چاو، بە جەستە هەست بکە کە ئێمە بۆمان گرنگە و وا بزانێت کە بەڕاستی ئێمە ئەو کەسێک کە هاتوو بۆ لای ئێمە کەسێکە کە نیگەرانین و پێمان خۆشە یارمەتی دەری بین و بزانێت کە ئەو گوێچکەدانەی ئێمە تەنیا گوێچکەدانێک نییە لە بەرەوەی کە پارە وەرگرین، چونکە دەبێت ئەو کەسێک کە چارەسەرکردنی دەروونیە حتمما دەبێت پارە وەربگرێت. ئەمە پێم خۆشە کە بیزانن ئەگەر بووە فەرز کە نازانم پارەیەوە چەندێک کەمترینەکەی چەندێکە، فەرز کە 1000 بێت، ئەو 1000 دینارە وەربگرێت، ئەگە وەری نەگرێت ئیتر کێشەکەی بۆ حل نابێت. بۆ حل نابێت؟ ئەمە یەک بەش لە بەشی منشوری ئەخلاقی. ڕەوان دەرمانیە یە تراپیە یا چارەسەرکردنی دەرونیە کە دوو شتی سێ دوو شتی باس کەم و بیرم کەوتەوە. یەکەم، حتمما دەبێت پارە وەربگیرێت، تەنانەت ئەگەر قروشێک بێت، ئەگەر یەک دینار بێت. دووهەم، بۆ خزمی نزیک نابێت، بۆ کەسی نزیک، بۆ هاوڕێی خۆتان نابێت، چونکە هاوڕێی خۆتان ئەو پەیوەندی وەرناگرێت. پەیوەندی گرتن بە مانای هاوڕێیەتی، ڕفیقایەتی، دۆستایەتی نییە. پەیوەندی گرتن پەیوەندی گرتنێکە بۆ چارەسەرکردنی دەروونی. ئەو کەسێک کە پەیوەندی گرێشێ باوەڕی پێتان بێ. زۆر جار ئامە جار ڕفیقی من، ئەمە جاران هاوڕێی منە، جاران بەیەکۆ چیمانە کرد، چیمانە گرسێ بۆ بە دەروونناس لە ئێمە و قسەی چۆن و چۆنمان بۆ کات، یا فەرز کە پوری ئێمە، دایکی ئێمە، خۆشکی ئێمە، کەسی نزیکی ئێمە. پس ئەم دوو شتە ڕایەت بکەن. ئەگەر کەسێک بینێرن بۆ لای کەسێکی تر، دیارە ئێوە قوتابین، هاوڕێی ترتانەیە کە هێشتا دەروونناسە، دایک، خۆشک، کەسێکی نزیکتان دێ بڵێ من ناتوانم یارمەتی دەرت بم، نێرم بۆ لای کەسێکی تر. داهاتووە قسەی ئەو منشورە، ئەو چوارچێوە ئەخلاقیانەی دەرون ڕەوان دەرمانی یا چارەسەکردنی دەرونیەکەین کە چین. دوو شتی سەکە بیرم کەوتەوە بۆ نێو گوێدانی چالاکەوە بیرم کەوتەوە، ئەوەیە کە یەکەم دەبێ حتمما پارە وەربگیرێت، ئەگەر 10 لیریش بوو، ئەگەر 10 چی پێڵێن دیناریش بوو بێت. دووەم ئەوەی کە بۆ کەسی نزیک نابێت، یعنی ئەو کەسە نزیکە پەیوەندی ئەتوانی یارمەتی دەری بن بۆ کەسێک وەکو هاوڕێیەک کاوە بکە ئاوە بکە، بەڵام ناتوان تراپی کەن. تراپی یعنی دەرمانی چارەسەرکردنی دەروونی بۆ کەسی نزیک نابێت. بەشی تریشی ئەوەی کە لەگەڵ یان نەبی بە هاوڕێ، بڵێ بێکۆ چین چایە بخۆینەوە، بێکۆ چین قاوەیە بخۆین، بێکۆ بچین بۆ شوێنێک، بێکۆ چین بۆ سەفەر، ئەمانە شتێکن لە بین کەسێک کە چارەسەرکاری دەروونی لەگەڵ مراجعەکەی خۆی دەبێ بیبێت. بیرم بێت و یاداشتێکم لای خۆم کە ڕۆژێک باسی ئەو شتە ئەخلاقیانەی دەروونناسی و مراجع ئەکەین. سێهەم دانا قسمەت لە بەشی لە قۆناغی یەکەمی چارەسەرکردنی ئادلێریە دانانی گرێبەستە. ئەم بە پێچەوانەی فرۆید ئەم گرێبەستی لەلا گرنگە، لازم ناکە یعنی پێویست بێ وڵا حتمما بەرگێکی کاغەز بێت و لە بەرگێکی کاغەزیا بینوسن و ئیمزای بکەن، نا، واژۆ بکرێت، نا. هەر ئەوەی کە بڵێت ئێم بەپێی قەراردادێکی ئەخلاقی کە لەبەی من و تۆیە، تۆ ئەبێ پێ پابەند بی بەو شتانەی کە من بە تۆی ئەڵێم و تۆش دەبێت پابەند بی بەو کات و وەختە کە هەیە. فەرز کە ئەڵێن سەعاتی 9 بی، سەعاتی 9 لێرە بیت. ئەگە وتم لە ماڵەوە ئەو تەکلیفە ئەو کارە ئەنجام بدە، دەبێ ئەنجامی بدەی. ئەوە شتێکی ئەخلاقیە، لازم ناکات پێویست بکات بڵێ ئێمە کاغەزێکەوەی نووسین و هەردووکمان واژەی بکەین و ئیمزای بکەین، نا، لازم بەوە ناکەن. گرنگی پێدانە کە لەسەر قسەم لەسەری کرد، ئەو گرنگی پێدانە زۆر جار ئەبێت بە هۆکاری ئەوە کە ئێمە و کەسە کە هەست بکات بەڕاستی بۆمان سەرنج ڕامانێک. مەسەلەن وەکو چی نمونەم هێناوە تۆ یاداشتم کردووە بە نمونێک لەو سەیوانی خۆم بوون کە لێرە دامناوە. فەرز کە ئەو کەسێ دێ بۆ لامان ئەگری، لە شتێک ناڕەحەتە، ئەڵێم بۆچی وەڵام من ناڕەحەتم مەسەلەن لە خۆشکم، لە خەسوم، لە باوکم، لە کەسی هاوڕێکەم ئاوام لەگەڵ ڕەفتارەکە. تۆڵی گرنگی پێدەی، ناڵی نامەگری، ئەڵێ دیارە زۆر تووڕەی، دیارە زۆر خەمگینی، دیارە زۆر ناڕەحەتی، دیارە زۆر دڵەڕاوکێت هەیە، تۆزێ ئارام بە، ئەگەر پێویستە ئاو بخۆیتەوە ئاو بخۆرەوە، ئەتوانی حاڵی حازرا من ئەو دەرکە بە تۆ بدەم، ئەو شەرایتە بە تۆ بدەم کە بەڵێ من واقع دیارە بە ناوچاوتەوە دیارە کە چەند خەمگینی، کە چەند تووڕەی یا چەند مەسەلەن دڵڕاوکێت هەیە. ئەمە گرنگی پێدانە کە لەگەڵ یادی لەگەڵ هەستەکەیا ڕێدیت. ئەو هەستێک کە ئەوەی کە بەدەم ئێڵێت پێڵێن سێپتۆم. سێپتۆم یعنی ئەو شتێک کە خۆی ئێڵێت، ناوی کە دیارە لە دموچاوێت، تۆ ڕەنگە دموچاو ببینی کەسێکی ئاسایی بێت، بەڵام سێمپتۆم یعنی ئەو شتێک کە خۆی ئێڵێت، خۆی ئێڵێت کە من ناڕەحەتم، من تووڕەم، من خەمگینم، من دڵەڕاوکێم هەیە، من تەنگە نەفەسم هەیە، من دەستم ئەلەرزێت، من بەیانیان کە هەڵەسم لە خەو ئەڵی شەو بە زۆر منیان بردووە بۆ بێگاری ئاگام لێنی هەڵەسم لە خەو ئەژنۆمە لەرزێت. ئەمە نیشاندەهەندەی مەسەلەن ئەوەیە کام کەسە دڵەڕاوکێ هەیە و نیگەرانە کە قسەی لەگەڵا بکەین. یعنی زۆر شتەکان بە ناوچاو بە ڕووبەڕوو دیارە. لە بەشی دەستنیشانکردن ئەمە قسەی زیاتر لەسەر دەکەین با دووبات نەبێتەوە کە نیشانەکان چین، نیشانە هەیە کە پیڵن ساین کە ئێمە بینین و سمپتۆم ئەو شانی کە ئەو ئێڵێت، یعنی سمپتۆمەکان شتێک کە ئەو ئێڵێت نایزانین ئەو خۆی ئێڵێت کە من ئاوا من هەست بە خەمگینی، هەست بە هەست باکەم بریا بمردایەت، من بکەی ژیانە من تیا. ئەمانە قسەی لەسەرەکەین لە کاتی خۆیان، بەڵام بۆی کە ئێستا تۆزیح بدەین لەسەری گرنگی پێدان بێتەوەی کە ئەو شتە کە وشتاڵە توی لەگەڵ یەک دووپاتیەکەیتەوە. من تووڕەم وایە دیارەوە تووڕەی بڕێک ئارامە بۆ پەلەمەکە با قسە بۆ بێت، عەجەلە مەکە، یعنی پەلەی لێ مەکە بە ئەو هەستی هەیە دەری ببڕێت. بەشی بەعدی کەڵکوەرگرتنە لە بێدەنگی، بێدەنگی یا ساکت بوون، کە ئەمەش هەر گەڕایتەوە سەر ئەوە گرنگی پێدانە. زۆر جار شێ ئێمە بێدەنگ بین تا ئەو کەسە و هەستی هەیەتی لە خۆیا هەزمی بکات، لە خۆیا هەڵی بگرێت، لە خۆیا بتوانێت بیتوێنێتەوە. ئەمە زۆر لە بەشی مەسەلەن لە شای لە ڕەوان دەرمانیەکانی ترا، لە چارەسەرکردنیەکانی ترا ئەم شتە گرنگ نەبێ، بەڵام لە ئادلەریا بێدەنگی یەک لە هاوڕەکان جەلسەی پێش قسەی کرد وتی کە بەڵێ لە بێدەنگی گرنگە، ڕاستی کرد. مش دیسان وتم کە دەستخۆشیم لێ کرد، دیسە شاڵم بەڵێ گرنگەوە. زۆر جار توانیم بڵێین لەم بێدەنگیت بیر لە چیە کردو، یعنی بڕێکە گوزەرا فەرزکە ئەمە 45 دقیقە وەخت دانین بۆ جەلسەی تراپی، توانین پێی بڵێ مەسەلەن 10 دقیقە گوزەرا درەنگە ئیتر، مەسەلەن چونکە کەسیش پارە ئادات. دوای دقیقە بڵێ بیرت چییە لە چییە کردەوە، پێت وایە شتێک هەیە کە نەتوانی بیڵێی؟ ئەمە پرسیارێکی باشە بۆ کەسی کە بێدەنگە. پس جارێت دووپات یەکەمەوە، فەرزکە گە تولی کێشا گەی بە 5 دقیقە 10 دقیقە هەستەکەی کە ئەو کەسە زۆر بێدەنگە، ئەتوانی دوو شتەی پێ بڵێ. یەکەم بڵێ کە ماوەی کە بێدەنگوی بیر لە چیە کردەوە، یا توانی بڵێ کە شتێکەیە کە ناتوانی بیڵێی. زۆر جار کەسەکان شتێک کە ناتوانن بیڵێن. لێرە بیری شتێک کەوتمەوە کە جەلەسەی پێش قسەم کردبوو، ئیشێ لە دۆستانەوە توی بشکم باقیمان بۆ باس بکا کە کەیسێک بوو، گوتم کە ژنە مێردەکاتن بۆ لای من و ژنەکە پانیکی بوو، حملاتی پانیکی تو خۆتان باشتری زان نیشانەکانی قسەی لەسەر ناکرێت، پانیکی بوو. هات بۆ لای من کە هات بڕوات، وتی توانم بە تەنیا بێم هاوسەرەکەم لە دەرەوە بێت. ژنەکە گەڕاوەکە گەڕاوە، من هەستم کرد تۆ تەجاوزت پێکراوە، وتی بەڵێ. ئەمە ئەو شتێک کە لێرایان بۆمان گرنگە، ئەو بێدەنگییە، یعنی تۆ لە بێدەنگیەکان نەشێ بۆ ئەزمونە بگەی. دیارە ناتوانێت بڵێ من ئایستێ یەکەم جەلەسەی تراپیم کە توانم تەواوی ئەم شتانە وەربگرم، نا، ئەمە تو لە کێشەمی زۆر یادداشتم کردوون، زۆر شتانە بیرم نامێنێت، یعنی دەبێت یادداشت بێ. هیچ کەسێک وەکو کامپیوتێر نییە بڵێ من تەواوی شتەکانم لەبەرە، یادداشت هەڵگرن بەردەستانە بێت، یعنی کەسێک بڵێ هەرچی شتە لەبەرمە دروست نییە، چونکە هیچ کامپیوتێر نییە، شتەکان یادداشتان بێ، فەنەکان لەبەردەستانە بێت، ئەگەر گەرەکتان بێ کار بکەن. منیش کە گەڕاوە بۆ لام بە ئەزمون هەستم کرد کە ئەمە ڕەنگە تەجاوزی پێکرا بێت، ئەم بە ئەزمونێک بوو کە پێی گەیشتبووم. وتی بەڵێ، قسەم لەگەڵا کرد، وتی کە من منداڵم نابوو، چوومە لای کەسێک کە وتی من توام یارمەتی دەرت بووم کە منداڵت ببێ، تۆ لەو فاڵگیروشتە بوو. لە وەیسچەت ئەوانەی کە لە وەیسچەتی منا بوون قسەمان کرد، وتم یەکێ لە قۆناغەکانی تراپی بەشی جادووە، فکەم لە کاناڵی سایکۆفێرا هەیە لە یوتیوبی شایەت توانین گوێچکەی پێ بدەن، قسەم کرد لەسەری کە بۆ بەشی فاڵ. ئەمەش وتووە لە کەسێک کە فاڵگیر بوو، بەحسێ تالع بینی و ئەستێرە و مەستێرە و سوزان ئەم شتانە هەیە، ئەوە برجی ئەوەی و برجی ئەم شتانە. کە ئەمە لە ئێران ناومان ناوە دەروونناسی زەرد. دەروونناسی زەرد دەروونناسیەکە کە دەروونناسی نییە، بەڵکو نوعێک فێڵکردنە لە خەڵک بۆ وەرگرتنی پارە. یەک لەو بەشانە کە لە ئێرانش بەداخەوە زۆر هەن ئەم تالع بینی و چاوکردن لە ئەستێرە و لە برج و نازانم شتانە. ئەمیش وتی بەڵێ تۆ تلسمت لێکراوە، نازانم تلسم بۆ حاڵی بن خەجاڵەتم نازانم کوردیەکە بێتە چی، تلسمت لێکراوە، بەختت بەسراوە، منداڵت نابێ و دەبێ ناوی هاوسەرەکەت بگۆڕی. مەسەلەن هاوسەرەکەی ناوی عەلیە، یا مەسەلەن ناوی ڕەحمانە یا ناوی سۆرانە کە من ناوم سۆران، بیکە مەسەلەن بە سیروان، بیکە مەسەلەن بە ڕەسوڵ، بیکە بە ئەحمەد، بیکە بە هەر ناوێکی تر. لە ناوەکەی خۆتە بیگۆڕە بە ناوێکی تر، بەو ناوە بانگی بکە مێردەکەت، و لە پەنای شای لە پەستا مەسێجی خۆشویستن بۆ من بنێرە، من کە لە من ئەو کەسە بکە فاڵگیر بچوو بۆ لای. وتی بۆ ئەگەر بتوانم ئەو تەلسمە، ئەو بەختت کە بەسراوەتەوە و گرێ بکەمەوە، دەبێت تۆ ناوی هاوسەرەکەت بگۆڕی، بۆیە منداڵتان نابێت. تۆ بەختت بۆ بەسراوە، ناوی منداڵ هاوسەرەکەت بگۆڕە، ناوێکی تری لێ بنێ. وتم فەرز کە سۆرانە پێی بڵێ سیروان، پێی بڵێ سەرۆک، پێی بڵێ شتێکی تر. ئەو یەک. دوو هەمیش ئەوەی کە لە پەسا مەسێجی خۆشویستن بۆم بنێرە کە بتوانم ئەو کارە بۆ تۆ بکەم. دیارە وتی چەند مانگ، لە سێ مانگ، دوو مانگ، سێ مانگ ئەو کارم کرد و دیسان هەر چاری نەبوو و منداڵمان نەبوو. چوون بۆ لای دیسان وتی ئەگەر وایە دەبێت بیت بۆ ئێرە. وتی هات بۆ، وتی ئەوڵ دێم ماڵتان، مە گرنگە بم خۆشی جوانی گوێویستی بن. وتی دێم ماڵتان بەو شەرتەی حتمما نەشێ مێردەکەت لە ماڵەوە بێت. ئەمە پێڵێن متمانە دروستکردن، یعنی متمانە سازیەکی درۆ. یعنی پێوتبوو بەو شەرتە من دێم کە حتمما نەشێت، بێگومان دەبێ مێردەکەت لە ماڵەوە بێت، یعنی نایە من نامەحرەم نایە. وتی دێ زۆر کاوە بێ زۆر باشە، حتمما میش پێم خۆشە کە مێردەکەم بێت. و وتی مێردەکەم لە ماڵەوە بووش هاتین چوونە دیوێک و وتی حەبێکی پێدام خوارد، حەبەکە دیار بوو لەو حەبانە هەیە کە دەروونە گۆڕێت، ئەو ئیعتیاد و شتێ نازانم بەڕاستی قورسی ئەکسی پێڵان چی پێڵان نازانم. وتی لەوانەیە پێدابووم گێژ بووم. وتی بڕێ دەستکاری کرد، وتی دیارە تۆ کێشەکە لە ناوی بەختەکەت لە مێردەکەتان نەبەستراوەتەوە لە جەستەتایە. ئیتر ببەخشن کە مناوە ڕاحەت قساکەم لەگەڵتان، دیارە گشتان هیچتان مناڵ نین، گشتان باڵای 18 ساڵن. وتی لە ئالەتی تۆ بەسراوەتەوە، دەبێ و گرێ لە ئالەتی تۆیە لە بەشی ژنانی تۆیە، دەبێ و گرێ بکەمەوە بۆ جەلەسی بادی وەرە بۆ ماڵی ئێمە. جەلەسی بادی بەداخەوە کە چوو ماڵیان لەوێ تەجاوازی پێ کردبوو و ئەم خانمەش مناڵی ببوو. دوای کە چوو بۆ لای ئەو کەسە کە فاڵگیرە وتوی تۆ من نەزانم کە مە منداڵە منداڵی مێردەکەم نییە و منداڵی تۆیە، من شکات لە تۆ کەم و ئەوانە و تو دەدەم بە دادگا. وتی جا شکات لە من چۆ بۆ چیەکەی، تۆ خۆت مەسیجی خۆشویستنە بۆ من ناردووە و تۆ خۆت حەز لە من کردووە و ئەمانە. ئەمجا لە ئێرانیش ئەم قانونی ئیسلامی هەیە، گە کەسێ وابێت کە کەسێکی تر ئەو کاری لەگەڵا کرد ویستی خۆی ئێعدام هەیە، سەنگسار هەیە، ئەمیش نەیبرا بۆم. جا پارەی زۆری شێوێت ئازمایشی دی ئێن ئای، وتی بڕۆ تێستی دی ئێن ئای بگرە بزانە شاید منداڵی هاوسەرەکە بی. کەسێک بوو ژنێک بوو فەقیر، نە پارەی ئەو بوو کە بچێت تێستی دی ئێن ئای بگرێت و نە ئەوەی تر تووشی ئەو کێشە ببوو، کێشەی پانیک ببوو کە لەسەرێک و نەیوێرا بە هاوسەرەکەی بڵێن، سەرێک و زانی کە متەجاوزی پێکراوە و فریو دراوە. کە قسەمان لەگەڵی کرد بە یەک لە PTSD کەشتەکان بڵێ تۆ دوو لە حرەکاتی سەریعی چاو پێتان یاریەتان کۆمەکتان فێرتانەکەم کە چین. جارێ ئەو چکا بۆ دۆستێک قەولم دابوو بەڵێن پێدا بوو کە بێگێڕمەوە ئەو بکە داستانەکە ئێمە بکە. زۆرمان هەیە لەو کەسانە کە بەداخەوە لە ئەوەی کە کەسەکان ناگان سویسفاداکەن و کێشیان بۆ سازەکەن ئەو بکە. وەکو ئەمە پرانتیسە بوو، شاید ڕەبتی زۆر بە پەیوەندی بە جەلسەکەم ڕاوە نەبوو. وتم وەلی بەڵێن پێدا بوو لێرە بیرم کەوتەوە، وتم باسی بکەم. ئەو ڕەوشی دەرمانی توند تکاندانی چاو کە بۆ PTSD بەکاردێت، جەلەساتی بعدیا قسەی لەسەر بکەین. بەشی ئاخر لە قۆناغی یەکەم زمانی جەستەیە کە باز لە جلسەی پێش قسەمان لەسەر گوتم زمانی جەستەیە، تەکاندانی سەر، دەست ڕاوەشاندن، سەر تەکاندان، جۆرە دابنیشین کە کەس هەست نەکا کە ئێمە پێی قەڵسی. مثلا وا پاڵە دات و ئاوا پاخات سەرپا و ئەو کەسەی ڕووبەڕوومان هەستەکا کە ئێمە هیلاکین و ماندوین و پێی خۆش نییە تر قسە بکا. فەرزکە زۆر سەرمان ناو تەلەفونەکەمانا بێت هەر واکتر. دیارە وتم ئەتوانی ئاو بخۆیتەوە، وەڵی ئەوە دامشی چای بخۆی لە پەنایە و خەریکی چای خواردن بی خراپ نییە، وەی نەیخۆی باشترە، چونکەمانە شتێکی بچووکن بەڵام گرنگن لە ڕوتی تراپیە. بەشی قۆناغی دووهەم لە چارەسەرکردنی ئادلێری ئەویشە کە پیدێفەکە هەیە، یەکەم دەرک و دەستنیشانکردنە کە لێرە من نووسیمە نمونونەکانی بۆتان تۆزی حەدەم. یەکەم بەش کە گرنگە لێرە تەکنیکی کە بەناوی ناوێ ناوە تەکنیکی کێلی قەبری نیچە. نیچە فیلسوفێ بوو، ڕەنگە بیناسن، ارتباطی هەیە لەگەڵ ڕەوانشناسیە. ئەم تەکنیکی سەنگی ئەم تەکنیکی کێلی قەبری نیچە باس لەسەرەوە ئەکات. ئەو کەسە کە دێ بۆ لای ئێوە پێی ئەڵێن، پرسیاری لێکە، ئەڵێن فەرزکە تۆ ئیستە دەمریت، فرشتەیەک دێ بۆلات ئەڵێ پێت خۆشە لەسەر گۆڕەکە لەسەر کێلی قەبرەکەت چی بنووسی؟ گوێچکە بە من یاداشتم کردو لێرە واگە دەقی پێتان بڵێم لە ڕووی حافظی خۆمە نەڵێم کە اشتباه نەبێ. پس بەو مراجعی خۆمان ئەڵین بۆم بەشی دووهەمە کە یەکمان دەست دەرکی کەم و دەستنیشانی کەین کە کێشەی چی شێوەی ژیانەکەی کە پێشتر قسەمان لەسەر کرد کە وتم لایف ستایلەکەی دیکە بزانین لایف ستایلەکەی چۆنە. بەس ئەڵێن فرشتێکی مەرگ هاتووە ئەڵێ تۆ ئیسی ئەمریت، بەڵام بۆت هەیە کە خۆت دەستنیشانی بکەیت کە لەسەر کێلی قەبرەکەت چی بنووسرێ. محدودیەتی جێگایش نییە، توانی دەخەت بنووسی، نەبڵێ فقط کەلیمەیە دوو کەلیم وشەیەکە، توانی ده وەرەق بنووسی، جێی زۆرت هەیە، وەلی دوای ئەوەی تر لەڕەوە ئەمریت تر هیچ فرسەتێکی ترت نییە چێ نووسی. پێی ئەڵێ لێرە کەسێک خەوتووە کە پێی خۆش بوو ئاوا ژیان بکات. گوێگرن ڕایکی تر دیسان بۆتان ئەڵێمەوە. بە فریشتەکەی دێ بۆ لایان، فریشتەیەک ئەڵێ کە ئەم لەحزە تۆ ئەمریت، من بە مراجعەکە ئەڵێ، بە مراجعەکە ئەڵێ فریشتەی دێ بۆ لات کە پێت ئەڵێ تۆ ئەمریت، بەڵام بۆت هەیە کە هەرچی پێت خۆشە لەسەر کێلی قەبرەکەت بنووسی و دوایەوە لە ڕێوە مریت. ئێمە ڕاهمایەکەی پێت خۆش ئەڵێ کە کەسێک لێرە خەوتووە، کەسی لێرە مردووە کە پێی خۆش بوو لە ژیانە ئاوا بکات، چی بکات؟ شتەکانی خۆی ئەڵێ بە تۆ لەیاتی تۆ یاداشتێکەی. مەسەلەن پێ خۆش ژیان، پێم خۆش بوو لە ژیانە ئەو شغڵم بوایە، پێم خۆش لە ژیانە هاوسەرەکەمم بوایە، پێم خۆش لە ژیانە کەمتر گرنگیم دایە بە قسەی دەوروبەری خۆم، پێم خۆش بوو لە ژیانە زیاتر گرنگیم دایە بە هاوسەرەکەم، بە کەسە خۆشەویستەکەم، کەمتر چاو لێکەریم کردایە، چاوم لە مولەوە بوایە، کەمتر بە شوێن پارەوە بوایەتم، کەمتر ئەو شتانی بیڵێت بێەوە. ئەو شتە ئەو بێتە شێوەی lifestyle ەکەی کە بۆ ئێوە دەست دەرکەکری دەرکێکن و دەستنیشانی کەن کە کێشەکانی چین. ئەمە دیسان ئەمە ڕەوشی ئادلەری لە ڕەوشەکانی تر کەوتمان هەفتەیە پێش مەسەلە هینی فرۆید جۆرێ تر بوو کە بانگهێشتن بوو و قسەکردنی ڕەها بوو. لەمان نا، لەم یەکەم پرسیار بۆ دەست پێکەی کە ئەڵێی تۆ کێشەکەت بۆ کێشەکەی دەستنیشانکەی، ئەڵێ کە لێرە کەسێک ڕاکشاوە، کەسێک مردووە کە پێی خۆش بوو چۆن ژیان بکات، ئیتر بۆ تۆی تۆزیحەدا چۆن ژیان بکات. دیسان جلسەی پێش قسەم کرد، پرسیارێکی کراوەیەتی چۆنەکە بۆت تۆزیحەدا، لێدوانت بۆ دا کە ئەڵێ ئاوا پێم خۆش بوو کە معنای زندگی من ئاوا بوایە. فەرز کەین کەسێک هەرچی کەسەکە ئەبێ لە دایک، معنای زندگی چییە، معنای ژیانی چییە؟ دەی ئەم کەسە گەورە بێت، گەشە کات، ئەچێتە مەکتەب، دەرسە خوێنێت، تاوەیەک کاچێتە زانکۆ، تاوەیەک کە دوایەوە کەسێک پەیا کات بە هاوسەری و دوای هاوسەری چێ بێت منداڵیانە بێت، دوای منداڵەکە چی، منداڵەکەی گەورە بێت، نەخۆش نەکەوێت، پا بگرێت، ئەوی بڕات مەکتەب، شوو بکا یا ژن بێنێت و هەرەوە بەردەوام. ئەی خۆمان لە کوێی ئەم مانای ژیانی ئێمە هەین؟ مانای ژیانی ئێمە لە کوایە؟ کەی ئەتوانین ئێمە ژیان بکەین؟ یعنی ژیانمان فقط ئەو هەڵات هەڵاتەیە کە دەرس بخوێنین، شغڵێک پیاکەین، کارێک پیاکەین، ئیزدواج بکەین، دوای ئیزدواجەکە منداڵمان بێ، ئەمجار نیگەرانی مناڵەکەمان بین. ئەی ئەو کەسێک کە ئێمە ئەو گشتە زەحمەتێکێشین کە بگەین پی بێ کۆبین بە هاوسەر، لەکەیا توانین ئێمە چێژی لێ بینین؟ لە هیچ کاتێک. چونکە دوای منداڵمان کە خوا بیدا منداڵمانە بێت و دوایش نیگەرانی منداڵ ئیسە وەک جاران نییە، نەخۆش نەکەوێ، پێ بگرێت، تووشی کەسی خراپ نەبێ. جارە منداڵ هەر لە دەرەوە یاریانە کەسێ منداڵ ناوێری بێتە بەر دەرگا، ئەو نەشتی خراپ هەیە، فێری شتی خراپ نەبێ، لە مەکتەب باش بێت، هاوڕێی باشی بێت، تووشی ئەو شتە نەبێ، ئەو لە تەلەفۆن فێری ئەو شتانە نەبێ، ئەو شتانە سەیر نەکات، بڕات بۆ زانکۆیەکی باش، شغڵێکی باش پیاکە، هاوسەرێکی باش پیاکە. لێرە ئەو شتێک کە مانای ژیانی ئێمەیە گوم بووە. مانای ژیانی ئێمە ئەشە بیدۆزینەوە کە ئێمە هەمانە ژیانی ئێمە چییە؟ ئەو کەسێک کە خۆشمانەوێت قەت مشامان کردووە تێ بڵێن ئەوە تمشای بکەین کە خۆشمانەوێت، قەت بۆ بڵێن دوو نەفەری بچین مشای شتێک بکەین، بێ کۆ پیاسێ بکەین، نەوەکو عادەت وەکۆی کە من خۆشمەوەی چونکە خۆشمەوەی نا، کەمترم شتانە پێش دێت، چونکە ئێمە عادەتمان بۆ کردووە کە شتەکان بە لەحزە تەواو بکەین و بە لەحزە بیبینین. کانت فیلسوفێکی ئەڵمانی باس لەسەرەوە کاڵێن کە ئێمە گوڵێکمان بۆن کرد، ئەگەر لە مێشکی خۆمانە بڵێن کە ئەم گوڵە بۆنەکەم چەند بۆی خۆشە، بی خۆزگە بوایە بە عەتر، ئەوەی تر تۆ گوڵت خۆش نایە، بەڵکو پێت خۆشە عەترەکەت ببێت. لەمی شاڵێ گەر تۆ مانای ژیانت ئەوە بێت کە خۆت هەڵسەنگێنیت و خۆت گەشە بکەی، ئیتر مانای ژیانەکەت لە تۆ خولاسە نابێتەوە، بەڵکو خولاسە لەوە بێتەوە کە بتوانی وەکو پلکانێک، وەکو قاڵدرمێک پیا سەرکەوی. ئەگەر کات بوو لەسەر هاوسەرگیری جەلەسێک دانین، پێتان خۆش بوو قسەی لەسەر زیاتر لەسەر دەکەین، وەکو فێرکاری پێش هاوسەرگیری، مەسەن دوو جەلەسە سێ جەلەسە قسەی لەسەر دەکەین، چۆن کەسێک باش هەڵبژێرین و کێشەکان چۆن قسەی لەسەر بکەین، وەکو دۆرێکی لەم خولاتوانین خولێکی بۆ دابنین کە چۆن فێرکاری پێش هاوسەرگیری بکەین و چۆن کەسەکان ڕێنوێنی بکەین لە سەرەتاوە کە کەسەکە هەڵبژێرێت تاکو ئەوەی کە کێشەکانیان بۆ دروست بێت. پس ئەم لێ بەشی سەرەتاوەیە کە ئەم پرسیاری لێکەین، لێ پرسین کە تۆ فەرز کە گەر کت بۆ کێشت بۆ گەر کت بێ ئەمریت چیە نووسی لیا پێت خۆش و چی بیت ئەی نووسێت. پرسیاری دووەمەکەی لیا لیە پرسیارێکی بەڵام پێی نەگەیشتم، بەڵام پێی نەگەیشتم بۆ ئینجا پێتان ئەڵێ ئابوو هۆکارانە پێی نەگەشتم بۆ، چونکە باوکم نەهێشت، چونکە دایکم نەهێشت، چونکە هاوسەرەکەم نەهێشت، چونکە خۆم هاوڕێی خراپم بوو، چونکە خۆم بڕیارەکانم هەڵە بوون. دیسان لەوێ ئەو شتانە تۆ یادداشتیان ئەکەیت و هەڵیان ئەگریت وەک بۆ دەستنیشانکردنی کێشەکانی کە کێشەکەی لە کوان. ئەم کەسە کە ئەڵێ فەرزکە من پێم خۆش و بایەتم بە کەسێکی فەرزکە ئاوا و تۆڵێ بۆ اینجا پرسیاری دووهەمە پرسیاری دووهەمە بێت بۆی کە مەسەلەن بۆچی و کارە نەکەین بۆچی و کارە بکەین هەلویایە کە ئێمە کێشەکانمان بۆ دروستە بێت و بەڵام وەلی ناتوانین کە ئێمە بڵێن کە 100% باس ئایا ئەو کێشە دروستە یان نە چونکە دیسان شتی تر هەن. یەکەم شت وتم ئەم دوو پرسیارەیە پرسیاری یەکەم کە ئەوەیە کە بڵێ کەسێک لێرە نێژراوە کە ئاما پێ خۆش بوو ئەوە بێت وەگە وتی بۆ بۆ شتان نەبوو پرسیارەکەی کە بۆ نەگەیشتی بۆ قۆناغی بعدی بیرەوەریەکانە بیرەوەری زۆر بیرەوەری کۆنەکان پرسیارێک یەکەم شتێک کە بە مێشکی تۆدا دێت چییە؟ بیر بکاتەوە درەنگ قەدیمی ترینی کامە کامە لە خی وایە مەسەن بیرەوەری چوار ساڵانی خۆی بیرە هی وایە شەش ساڵانی بیرە کۆنترینەکەی کامەیە نمونێکم لێرە کە یاداشتەوە لەوانی کە خۆم لای خۆم بوون بۆتان هێنم کە کەسێک هات بۆ لای من بە شێوی ئادلێری قسەم لەگەڵا کرد یا دیارە جلسەی پێش وتم شێوی من ئادلێری نییە و دەروونشیکاری نییە بەڵکو بەس بۆ خەون کەڵکی لێ وەرەگرم بۆ تەفسیری خەو شێوی من ئێسئیە کە حمایەتیە دواتر قسەی لەسەر دەکەین ئەگەر پێی بگەن ئیشەڵڵا بەڵام ئەوەی کە لێرە گرنگە ئەمەیە کە عەرزتان کەم کە بیرەوەری کۆنەکان زۆر مهمن بەسەر فەرزکە پێڵی یەکەم شتێک کە هەستەکەی کە ئەوەڵ خاترەی تۆ ئەوەڵ بیرەوەری تۆیە لە مێشکدا چییە؟ نمونەیەکم هێناوە تۆ کە لێرە من یاداشتم کردبۆتان تۆزی حەدەم ئەمە لێم پرسی وتی من لەگەڵ دایکما ناو پاستێکا بووین ئەڕۆشتین بۆ ناو بازار کە بچم بۆ سەرتاشخانەیە سرم چاک بکەم وتی سەعاتێکی بچووکم لە دەستا بوو دام خست دام خست دایکم کە زانی دام خستووە دوای داخی کردم زۆری لێدام ئەوە یەکەم بیرەوەریەکە لە مێشکما ماوەتەوە بۆ وازانیم کە ئەم کەسە هەمیشە نیگەرانی وەیە کە هەر ئیتفاقێ بکەوێ هەر ڕووداوێ پێش بێ وازانێ خۆی خەتاکارە. پرسیاری ترم لێ کرد دوای ئەوە چیترت بیر دێ و یا جگە لەوە چیتر لە بەمێشکتا هەیە و شتێکی کەوتی کە یاداشتم کردو بۆتان نەخوێنم و دایکم وێنەی کێشام بە تەلەفۆن یا هەر شتێک وێنەی کێشام من دەم خوار بوو وتم بۆچی کە من دەم خوارە وێنەت کێشام بۆ پێت نەوتم دیسان لە هێشتا سەرنجبردنی دایکی هەیە و دایکی لە ناوەندی بیرەوەریەکانیایەتی و هەست دەکات دیسان ئەو ڕووداوانەکان گرنگیان هەیە بۆی چکە دایکی تایەتی و هەستەکە گەر کێشێک دروست بێت لەلایەن خۆی یا دایکیەتی و نیگەرانی شکڵی دموچاو چی پێڵێن ناشرین جوانی خۆیەتی. بیرەوەرێکی ترکە لێم پرسی و بووکە ئێوت من لیانەدام برایە بچووکترم بوو لە خۆم لیەدام هەرچەند کە لە من بچووکتر بوو بەڵام من دەرەقەتی ناتم و هەمیشە لیەدام سەتڵ هەیە سەتڵی ماست و شتەوەی سەتڵی کردو بەسەرما لە پەسایدا بەسەرما و هیچ کەس یارمەتی نادام و دایکشم چای تیۆ بوو کە گریان بەڵام یارمەتی نادا لویا مثلەن ئەم بیرەوەری کۆنە ئەتوانین بڵێن کە لێرە چەندێک پەیوەندی ئەو لەگەڵ دایکیا گرنگ بووە چەندێک گرنگ بووە کە لەو کاتە کە ساعتەکەی گوم بووە دایکی لی داوە و هەستەکە کە هەمیشە ئەمە کە خەتابارە لەو کاتێک کە وێنەکەی کێشاوە دایکی وێنەی کێشاوە دەمی لار بووە جوان مەسەن پێکەنی و یا دەمی خراپ بووە لە خوار بووە وێنەی کێشاوە هەستەکە کە چەندێک گرنگی نەدراوە بە جوانی و ناشرینەکەی مەسەن دایکی وتای ڕۆڵا ئەم وێنەکە کێشام نە ناشرین دراتوی جارێک تر وێنە دەکردمەوە یا مەسەن ئەو کاتێک کە لیان داوە دایکی دیسان گرنگی پێ نەداوە وێڵی کەوتی با لێی دەن قیچێک خۆ مناڵی بچووکترە ئەمانە ئەو شتانە کە وتمان دەستنیشانی کە بۆ ئێمە کام منداڵە کێشەکانی لە چیەوە سەری هەڵگرتووە چۆن ئەڕوات بەرەو بەرەوە خەونەکانە دیارە خەونەکان گرنگیان هەیە لە لێرا وەلی وەکو خەونی فرۆدینی خەونی فرۆیدی کە قسەمان کرد منهایەکمان تۆزیحدا لە خەونی فرۆیدیا ڕابردوو پیشانەدا بەڵام لە خەونی ئادلێریە ئایندە داهاتوو نیشاندا بەڵام نەوەکو پێشبینی مەسەن بڵێن ئەگەر خەونە ببینی پس ئەو شتەمان پێش دێ نا ئەمەڵێک خەون ببینی بە شتێکەوە نیگەرانیەک نیگەرانیەک پیشانەدا کە لایەندا بۆت پێش دێ مەسەلەن ئەڵێ کە تۆ خەوە بینیت لە کە خەریکی لە شوێنێکی بەرزا کەویتە خوارەوە بەرعکسی فرۆید کە ئەڵێ ئەمە گەڕانەوەی بۆ قۆناغی دواتر کە تۆ پێت خۆشە مەسەلەن بێیتەوە بۆ مناڵ بیتەوە پێش هاوسەرگیری بێتەوە پێش دەرس خوێندن ئەمەڵێ نا ئەگەر کەسێک کەوێتە خوار لە شوێنێکی بەرزەوە ڕەنگ هەستی خۆی هەستی ئەوەیە کە ڕەنگە لە شتێکە هەڵا بکات ئەگەر. هەفتەی داهاتوو بڕیارێک قەرارە بدات، شتێک هەیە بۆ پێش بێت، ئەم ئەو پێڵێک کە تۆ بڕیارت بڕیارێکی هەڵەیە. بەشی دواتر بەشی لێدوان یا تەوزیحاکە، تەوزیحی شتەکانە دێ بزانین جوان حاڵی بووی خۆت باش حاڵی بووی خۆت بەناوی کەسێکە دەروونناسی. ئەو ئەڵێت کە من بەردەوام هەستەکەم کە هەڵاکەم، من بەردەوام هەستەکەم کە خەڵکان خۆشیان نایم. تۆ ئەڵێی بۆچی وا هەستەکەی، چ کێشێک لە جەستەتە هەیە کە هەستاکەی، یعنی شتەکانی لێدوان لێ ئەوێت کە بۆچی ئەو بیرەکاتە لەو شتە، نهر بەڵی بۆ بکەی. ئەو بڵێ وەڵام من هەستەکەم کە بەردەوام کەس خۆشی نام، تۆ بڵێ ئەها دەی ناشێ بڵێ چ کێشێک لە خۆتا بینی، هەستەکەی بۆچی وایە، ئایا نمونەت هەیە مەسەن کەسێک بۆ کە تایسی خۆشی نەویست بێتی، کەسێک هەیە کە کێشەت بۆ دروست بووە، کێشەکە لەوانە بوو یا لە تۆوە بووە، ئاوا لێدوان لێوەرەگری. تەفسیر و ڕاڤەکردنە، کە تەفسیر ڕاڤەکردن ئەوەیە کە دیسان قسەی لەگەڵا کرد، ئەگەر ئەو کەسە خۆشی ناوی، ئەگەر تۆ ئاوات کردووە بکردایت، ئایا نابوو هۆکارێک کە خۆش پەیوەندیەکەتان شکڵ بکرێت، ئەگەر تۆ ئەو حاڵەت کۆ لێ تووڕە بوون، ئەگەر ئاوات بکردایە بڵێ دروست نەبووە، ئەگەر داوای لێبورد کردایە دروست نابوو. یعنی ئاوا تەفسیرێکی بۆی کە شتەکە بزانێت کە تۆ یەک حاڵی بووی، دووش بتوانێت بە بیر بکاتەوە لەو شتەی خۆی کە بڵێ ڕەنگە ئەگەر من ئەم کارم کردایەت باشترە بوو حاڵەتی من. ڕوبەڕووبوونەوەیە کە ئێمە خۆی لەگەڵ شتەکانی خۆی ڕوبەڕوو فەرز کە منداڵێک قامکی خۆی دەستخات یان نێنێکی خۆی ئەمژێ ڕوبەڕووێکەیتەوە لەگەڵ خۆی و پێڵێک ئەم بەنەزری خۆت ئەگەر ئەم کارە ئەنجام بدەیت، ئەگەر بەجیاتیەوە قام بخەیتە دەمت، مەسەن بیخەیتە جێ، بخەیتە مەسەلەن ناخونجی نینۆگیری پێڵن چی پێڵن، ئەگە بە نینۆگیر دروستی بکەیت چاکی بکەیت ئایا باشتر نایە بۆت لەگەڵ ئەو شتەی خۆیان ڕوبەڕوویەکەیتەوە. مەسەلەن ئەڵێ ئەگەر ئەم تۆ هەدەفت هەیە لە ژیانی خۆتا کە پێت خۆشە دابمەزرێ لە شوێنێ تایم بکەی، بەڵام نەکریاری تای نەکراوی، تۆ 4 ساڵ لە زانکۆ خوێندوتە بەڵام لەی شوێنێ تای نەکرایەوە، ئێستا خەمۆکیت هەیە لەگەڵ دۆخی خۆیان ڕوبەڕووی کردەوە، ئایا ئەو کە تاین نەبووی کێشە لە تۆیە؟ ئایا بەس لە تاین بوونایە کە تۆ توانی ژیانی خۆ بەڕێوەبەری؟ ناکرێ مەسەلەن وەکو من لە شوێنێکی خصوصی خۆت کاری خۆت ئەنجام بدەیت. ئەمە ڕوبەڕوو بوونەوە. و ئاخر بەش لە بەشی قۆناغی دووهەمە پرسیارکردنە بۆ متمانە. ئەگەر پێ پرسی ئەگەر فەرز کاکە تۆ دا تاین بوایەتی حاڵ باشترە بوو، ئەم پرسیاری لێ ئەکەی ئەوی وڵام تێداتەوە بەڵێ باشترە بوو، مەسەن پارەم پەیدا کرد بۆ منم توانی ژیانی خۆم بەڕێوە بەرم، مەسەن هاوسەرگیریمە کرد، چیمە کرد، کۆمە هاوکاری دایک و باوکمە کرد و زۆر شتی تر. ئەڵێ ئەگەر مەسەن لەو ڕەوشە ئایا ناتوانانی بە شێوەیەکی تر یارمەتی دەربی، ئایا ناتوانانی لە شوێنێکی بە کارێکی تر بە جێگایەکی تر؟ پرسیارەکەی لە پەسا ئەو کەسا مەساڵە من دایکم لەگەڵ نابینی خۆش نی، لە پەسا جیاوازی دان لەبەر من و خۆشەکامە لەگەڵ براکەمە. پرسیاری لەکەی ئەگەر دایکت ئەگەر تۆ چی بکەی دایکت باشتر بێ لەگەڵ تۆ، قسەی لەگەڵاکەی کە ئەو کەسە متمانە پەیدا بکە کە ئەوڵ شتەکانی بیستوی، دووش ڕێگرتریش، ینی هەمیشە ڕێگایەک نییە بەڵێ ڕێگاک هەیە، نا زۆر جار ڕێگای سێهەمێکیش هەیە کە توانێت یارمەتی دەربێ بۆی. قۆناغی ئاخرم ڕۆ زۆر کۆتینە درم. قۆناغی سێهەم قۆناغی دواهەمینەکە وەکو لە دەمانی ئادلێریە حدود 80 10 جەلەسەیە، لەوە زیاتر طول ناکێشێ، مەبەل لەو 10 جەلەسە ئێمە لە جەلەسەی فەرز کە پەنجم شەشم ئایتە قسە لەسەر قۆناغی سێهەمەکەین کە یەکەمیان خێراییە. خێرایی بە واتەیە کە ئەو شتێک کە ئەو نەخۆشەی لای ئێمە ئەڵێ و مراجعە لای ئێمە ئەڵێت، ئێمە بڵین دیسان دەستی پێ بکەرەوە. مەسەلەن چۆن فەرزکەوە کە ساڵێ من تووشی خەمۆکی بووم، ئەڵێ دەی خەمۆکیەکە چۆنە؟ ئەڵێ ئەگریم. ئەڵێ توانی مەسەلەن لێرە دەست بکەی بگری؟ ئەڵێ نا. ئەی من زۆر جار ئەگەر سیارەیەک لە بەردەمەوە ڕەت دەبێت زۆر خێرایی زۆر بێت تووڕابم، ئەتوانی لێرە تووڕەی خۆت نیشان بدەیت؟ ئەگە بتوانێت نیشانی بدات، بۆ ئەگە بزانی کەس بە تووڕەیەکە توانێت بگۆڕیت لە کاتا لە لەحزە. بۆیە بە شوێنەوە فەنی دژەکردارمان داناوە کە دژەکرداری ئەوەیە کە ئەو شتێک کە داناوە تۆ بڵێ بەرعەکسەکەی ئەنجام بدە. کە ئەو نەفەر ناڵێ من تووڕام، بۆ ئایستێ تۆ تووڕە نەبووی بە ئەدی ئارامشی خۆت نیشان بزانم ئارامشی خۆت چۆن پیشانەتی. تۆ ناگریت ئێستا تەواو گریایت، ئێستا بزانم توانی چۆن خۆت ئارام بکەیتەوە، لاقل ناڵم پێ بکەنی بەڵام هەستی خۆت بە جۆرێتر دەرببڕیت بۆ ئەوەیە کە ئەو کەسە بزانێت کە ئەتوانێت حەت تەنانەت لەو حاڵەتیشە کە ناڕەحەتە. توانێت شوێنێکی تریش و هەستێکی تریش بە خۆی پیشان بدات. ئەمە بۆیە زۆر جار ئیسفادەی لێکەین کە هەتا بۆ مناڵی بچووکیش بەکاردێ. ئەو نمونەم هێناوە کە مثلا منداڵێ نینۆکی خۆی ئەم ژێر دەست خاتە دەمی، پێڵی تۆ دەست ناخێتە قام دەمت زیاتر ئەو کارە بکە، وا بکەیت لە بەرچاوی بکە، یعنی کەسەی هیلاک بێ لەوە ئەونی قام خستوتە دەمی خۆی، ئەونی لەگەڵ ئاڵەی دەی بیخۆ. مەسەن کەسێک زۆر جار هەیە کەسانێک هەیە کە دڵاوکیانێ مووی سمێڵ و قژشتان هەڵەکان بوومە. مەسەن من مراجعێکم بوو، هاوسەکەیان کوژرا بوو، ژنێک بوو دزهات و ماڵیان پیرەژنیان کوشت و پاروشتەکان تەڵاکانیان دزی بوو. ئەمەش هاوسیان بوو تر تووشی ترس ببوو، دڵڕاوکێ بوو، هات بۆلام ئەمانەی چی مووی دەستی نەمابوو، کلەن هەڵی کەندبوو. یەکەم من وتم دەستکێشێ بکە دەستت، دوای وتم کرێم بدە لە دەستت کە چەور بێ نەتوانی بە دەست دەم هەڵی کەنی، یارمەتی دەری نەبوو. سێم جار کە پێم وت وتم توانی هەتا توانی زیاتر هەڵی کەنە، وای لێ هات. دیارە ئەمە ڕەوشێکی باش نییە، بەڵام لە ڕەشی فرۆید، لە ڕەوشی ئادلەریا زۆر جار جواب بەداتەوە. چەند کەسێک ئەڵێ نابێت دەست بشۆم، بتۆڵ باشە گەوە هەر دەست مەشۆ. دیارە ئەمە خراپە، شاید تووشی نەخۆشی نیە، بەڵام یەک لە ڕەوشەکانی ئادلەری تە من وەکو دەرس پێتاڵم، ناڵێم باشە یا خراپ. کە تۆ قسەی ئەڵێی دژەکردارە داناوە، دیارە تۆ دەستی خۆت زیاتر هەڵکەنێ. دیارە وەختێک خۆت بڵێ ئەدی هەڵیکەنە ئێشی دێ، ئەمجار هەڵی ناکەنێ. یعنی وەختێک گەر دڵەڕاوکێیە مووی ئەمانی هەڵەکەنێ، مووی بۆی هەڵەکەنێ، برژۆڵی هەڵەکەنێ، بەڵام ئەگەر تۆ بڵێ ئەدی هەڵیکەنە، هەڵی ناکەنێ، چونکە ئێشی هەیە. وەی لەو کاتە کە دڵەڕاوکێ هەڵی ئەکەنێت و سەم بۆی گرنگ نییە، گەلاکەی تر لای لە دەستی مۆکەی نەماوە. تەکلیفی ماڵەوەیە کە زۆر گرنگی پێ نەدراوە لە ئادلەریە، بەڵام بەڵێ تۆ توانی و شتانی کە هەیە وەکو هەستێک بینوسی بۆم کە هەستەکەت چیە لەو کاتا کە تووڕەبی، وەکو شێوەی معریفی ڕەفتاری کە خوێندوتانە، کە ڕەنگە لە جەلساتی داهاتوو بیشمان بخۆمان کە ئەو شتەی ئەو هەستێک کە لەو کاتا دەستت پێدا چییە، وەکو تەکلیفێک ئەنووسیت و هێنیتەوە بۆمان کە قسەی لەسەر بکەین. تفکردنە ناو سوپ یا خواردنی مراجعات، ئەم تەکنیکە تەکنیکێکە کە زیاتر لە ئەو شوێنانی کە قوتابیان بەیەکەوە دەمێننەوە و خۆراک بەیەکەوە خۆن وەرگیراوە. کاڵێ فەرزکە ئەو خواردنێکی لەبەردەستە، تۆ تفەکەیتە ناو خواردنەکەی تۆ ئەو نەیخوات، تۆ بیخۆ، چونکە تۆ تفی خۆتە قیزی لێ ناکەی، بەڵام ئەو تفی تۆیە قیزی لێکا دۆ نایخۆ، تۆ بەشەکەی ئەویشە خۆی. ئەم تفکردنە ناو خواردن یا سوپی مراجع ئادلە رێژێ ئەم ئەو کارە ئێم بۆ ئەیکەن کە ئەو شتە شتی لە بەرچاو کەوێ. فەرز کە ژنێک دەیڵێ من تەواوی ژیانی خۆم، تەواوی هەست و پارەی خۆم داناوە بۆ منداڵەکەم، بۆ کوڕەکەم، گرنگی بۆ کوڕەکەم ئەدەم. تۆ تەڵێ دی خۆ شتێک نییە، کوڕی تۆیە، دیارە هەرچیکی بۆ بکەی جێی خۆیەتی. یعنی شتەکەی لە بەرچاو بێ ئەهمیەتەکەی. نابڵێ ئای ماشەڵا چەندێک کارێکی باشت کردووە، چەندێک تۆ زەحمەتی کێشا بۆ کرد، شتەکە لە بەرچاوی سووکەکەیت. بەم ڕەوشاڵن تفکردن ناو خواردن یا سوپی مراجع. دوو بەشی تر، دوو تەکنیکی ترمان ماوە. تەکنیکی فەنی دوگمەیە کە فەنی دوگمەیی قسە لەسەرەوە کات کە لەسەرەوە باس قسەمان کرد وەکو فەنی دژەکردار، کە تۆ بیرکەرەوە لە شتێک دۆخێکی خۆش، زوو لەو لەحزای بیرکەوە دۆخێکی ناخۆش، مەسەلەن بیرکەوە لە زەماوەنێکای سەیرانی لە گەشتی لە هەڵپەڕکێی، زووم جا بیرکەوە لە شتێکی زۆر خەمبار، کەسێکی خوانەخواستە ئازیزت مردووە یا خەفەتێ یا کێشێک بۆ دروست بووە. ئەمجا بڵێ دیسان بیرکەوە لە شتێکی خۆش، کە ئەو کەسە زوو زوو بتوانێت هەستەکی خۆی بگۆڕێت و بتوانێت بزانێت کە خۆی ئەتوانێت هەستی خۆی بە دەستی خۆی بگۆڕێت و بڕیاردانە کە بڕیارە دات کە بەڵێ من توانم هەستی خۆم بە مشکی خۆم بگۆڕم. و ئاخریش ئەزمموی ئەها، ئەزمموی ئەها یعنی ئەها پس ئەتوانم ئەو کارە بکەم. ئەم پێش ئەزمموی ئاها یا ئەهای پێڵێن، ئەنگلیسیەکەش لاتینەکەش ئاهایە، یعنی ئەو ئەزمموی پێدی کە لە کۆتایی ئەها پس من ئەتوانم خۆم بگۆڕم، ئەها پس ئەو شتەم هەڵە بوو، ئەها پس ئەتوانم یارمەتی دەربم بۆ خۆم. و دواتر ئەمە کۆتایی زۆر بە پەلە بوو، ئادلێری بوو. دیسان ئەمە قۆناغ بە قۆناغن، ئێمە مەرحەلە مەرحەلە چینە بەرەو، وەلی ئەمڕۆ لێرە ئێمە کۆتایی هێنین بە بیرۆکە و دەرمانی چارەسەری ئادلێری. ئەگەر پرسێک هەیە بیفەرموون لە خزمەتانە. سلام علیکم مامۆستا سۆران. علیکم السلام، علیکم السلام و رحمة الله. زۆر سپاس بۆ شەرحەکە کە زۆر بە جوان شەرحت کرد، بەس پرسیارێکم هەبوو. خواهش می‌کنم. لە وانە یەکەم بەحسی ئەوەت کرد، بۆ نمونە کەسە کاتێک نت هاوڕەگەز خواز بوو، ئەگەر درستە. کەسێکی ئەوها بێ لادانی کەلتوری هەبیتن. یعنی هەر کەسێک ولادانی کەلتوری هەبی ئەتو لۆ نمونە چارەسەرکار محاولە دەکا ئەولادانە کەلتوری بین یعنی ئەو فکرەی لەکم بگۆڕی یان بەپێی فکری ئەو قسەی لەگە دەکەی و چارەسەری دەکەی. سوالێکی فەرموو فەرموو تۆزیح بە گیان بێژە. فەرموو فەرموو فەرموو. پرسیارێکی جوان بوو یەک لە ئێمە لە 1985 بە بعدەوە کە ئاخرین ڤێرژێنی ئەڵبەتە بۆ ساڵە DSM 4 هات مەسەلەن بۆ پرسیارەکە جەنابت هاوڕەگەزخوازی لە نەخۆشینۆ هێنایە سەر شێوەیەکی ژیان یعنی تا DSM 4 هاوڕەگەزخوازی نەخۆشین بوو نەخۆشینێک لە بەشی نەخۆشینە جنسیەکانە بوو بەڵام لەو ساڵە بادۆ بوو شێوەیەکی ژیان کردن دیارە ئەگەر جەنابت نازانم لە voice chat ەکەی منا بوو یەو شەوەیان نا voice chat ناوە جەلەسی پێش نا. لەو voice chat ەمە شتێکمان تۆزیح دا بۆ جەنابش بەڵێ جەلسێکمان voice chat بوو ناو دوایی توان لە ئەو کەسانە وەری بگرن ئەگەر بوو لە کاناڵی یوتیوبەکەیشە هەیە لە یوتیوبی هەر سایکۆفێرە ئێمە قسەمان قسەمان گوتمان بۆ ئەوەی کە کەسێک بڵین دەستنیشانی بکەین کە نەخۆشی دەرونیە چوار بەشمان بۆ دانا یەکەم ناونا distress یا ڕەنج ئەو کەسە شێ ڕەنج ببینێ ناڕەحەت بێت ئەزیەتی بکات ئەو حاڵەتەی کە هەیەتی فەرز کە خەمۆکی هەیە خەفەتە خوات ناتوانێت بڕاتە سەر کار ئێنێڕژی کەمە و کێشەی هەیە و بەردەوام بیری مەرگە کات و ئەمە یا دڵەڕاوکێ هەیە خەفەتی پێخوا پی نگرانە پی ناڕەحەتە گیانی ئێشێت بەدەنی لەرزشی و ئەم شتانە پاس یەکەم شت distress ە یا ڕەنجە دووهەم کێشە ئەوەیە کە risk ە risk ینی خەتەر ینی مەترسی ینی ئەو کەسە مەترسی بێ بۆ خۆی یا بۆ دەوروبەری فەسکە و کەسە خەمۆکیەیە مەترسی هەیە بۆ خۆی ڕەنگە خۆکوژی بکات کەسێکە کە مەسەلەن دوو جەمسەریە bipolar ە مەترسیەکە خۆکوژی بکات یا نەخیر paranoid ە مەترسیەوەی هەیە کە شەریکە جنسیەکەی شەریکە عشقەکەی بکوژێت چکە هەستەکە کە خەریکە خیانەتی پێکات پس بەشی دووهەم risk ە یا مەترسی کە ئێمە ئەو مەرجی دووەمانەوەیە کە یەکەم عەرزم کردی کە ئەوەیە کە ڕەنجی هەیە دووهەم ئەوەیە کە مەترسی هەیە سێهەم ئەوەیە کە کێشە دروست دەبێت بۆ ئەو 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 فعالیەتانەی کەیەتی فەرزکە ئەو کەسە ژنێکە لە ماڵەوەی کاری ناو ماڵەکات خەمۆکیە ئیتر ناتوانێت کاری خۆی بکە یا خەوێت یا ناتوانێت بخەوێت یا زۆرە خوات یا ناتوانێت بخوات گۆشەگیرە ناتوانێت کاری خۆی ماڵ بەڕێوە بەرێ لە ماڵەوە فەرزکە کەسێک کە کارمەندە لە شوێنێ مامورە کارەکات ناتوانێت کاری خۆی بکات لەبەر خەمۆکیەکەی لەبەر دڵە ڕاوچەکەی لەبەر وەسواسیەکەی یعنی کێشە دروستە بێت بۆ ئەو شتانەی کە بە ڕۆژە لە ژیانەشی بیکات جا چ فعالیتی هاوسەرگیری بێ هاوسەریەکەی بێت فەرزکە دایکایەتی بێت منداڵی بێت کارمەند بێ هەر شتێک بێت لە فعالیتەکانی کێشە بۆ دروست بێت مەرجی چوارم ئەوەیە کە جوابی پرسیارەکەی جەنابتە ئەوەیە کە بەشێک لە کێشەی کۆمەڵایەتی نەبێت تۆزیحە دەم چۆن فەرزکە ئەیسە کەسێک هەیە لێرە ئەچێ بۆ ئەڵمان ئەچێ بۆ ئەمریکا چ بۆ لە دەروون ناسێکی ئەمریکایی ئەڵێ من و هاوسێمان چاوی پیسە ئەو هاوسێمان چاوەزاتی پیسە ناوێرم شتێ بکڕم زۆم کا بە چاو شتی خراپم پێش دێ ئەو کەسە ئەمریکایی ئەگەر لە کەلتوری ئێمە نەبێ وە هەستەکە کە تۆ ئەو کەسە دووچاری hallucination یا تەوەهۆم بووە ئەڵێ چاو چییە چۆن چاو پیسە چاوی پیس یانی چۆن یەم چاوی ئێنێرژیەکە نێرێ شتەکەی تۆ خراپە بێ وایە پس ئەم کەسە نایزانێت چکە ئەم لە بەشی فەرنگی ئێمە هەیە چاو پیس بوون لە قورآن هاتووە کە بەمە حەزرەتی یەعقوب ئەفەرمێ کە لە هەرێکی لە درگایە کۆ کوڕەکان بڕۆنە ناوە بۆ ئەگەر نەتانکەن بە چاو وایە و ئایەتیشمان وە نیکاد الذین کفروا و پس ئێمە لێمە هەمان چکە ئێمە دین ئیسلامان هەیە لە دین ئیسلاما ئەو شتە مەوجودە هاکا بتکەن بە چاو و ئێمە نەمانهێشت دروستە بۆ ئێمە بەشێکی فەرەنگیە بۆ پس بڵێن بڵێن بزات و چاو لە ئێمە هەیە دروستە لە وڵاتێکی مەسەلەن ئێمە کەسێکە لە ئێمە دەروێشە شێخە وایە وایە دیوتەی تر چەقۆدا لە خۆی بەرد قوتەدا ڕەنگە دیبێتان ئەمە فەرزکە لە وڵاتێکی ئەوروپی بڵێن کەسێکەیە بەرد قوتەدا چەقۆدا لە خۆی زمانی خۆیە بڕێت لە ئێمە مقدسە شێ یا چ دەستی ماچەکە شێخەی تر وی لەوێڵ ئای ئەمە چۆن وایە ئەمە حتمما نەخۆشی دەرونیە چۆن سادیسمیە چۆنە دا لە خۆی. وایە مازۆخیسمی چۆن ئەدا لە خۆی بەخشن مازۆخیسم چۆن ئەدا لە خۆی چۆن بەرد قوتە دا ئەمە حتمما کێشەیەوەی لە ئێمە شاید کەسێکی مقدس بێ دەستی ماچ بکەی یا هەوەکە یا ئاڵاکە دروستە پس ئەمە لایەن بەشێکی فەرەنگیە ئەو شتێش کە جەنابت عەرزت کرد وەکو هاوڕێزخوازی بەشێکی فەرەنگیە ڕەنگ بۆ بەعزێک مناڵم حتمما لە ئەوروپا لای خۆشمان هەیە فەرەنگیە من قسەم کرد جەلەسەی پێش وتم من کەسی وام کەسی وام بووە کەیسێکم بوو کە ئەو کێشەی بوو بۆ منیش سەخت بوو وەلی وەرم گرت. جەنابت یەک لەو مەرجانەی کە بێ پێژن unconditional positive regard یعنی سەرنج کێشانی بدونی مەرجی ئەو مراجعی خۆت یعنی ئەو مراجعە دەبێت بدونی مەرج بدونی ئەوەی کە مەرجی بۆ دابنەی وەری بگریت. چکاوی بە دەروونناس دیارە کەسی دێ بۆ لای تۆڵە من خیانەتم کردە لە هاوسەرەکەم. تۆ بە ئایا ئەمە لە ڕێی ئاینیەوە شتێکی هەڵەیە زۆر خراپیشە و گوناحە وەلی تۆ ئەشێ وەری بگریت و شێ یارمەتی دەری بیت و کە ئەو کەسێک کە هاوڕەگەزخوازە ئیسە لە ڕانش دەروونناسی نەخۆش نییە ئەو کەسێ دێ یارمەتی وەرەگرێ بۆ کێشەی کۆمەڵایەتیەکەی بۆ زۆر شتی تر. نمونەیەک بۆ بێنمەوە من کەسی هات بۆ لای من یعنی باوەڕ کەوە مەزانی خانمە مەزانی کچە دیاری لێرە مانتۆ کەنە بەریان مانتوێکی سوورەتی پەمبەی پەمبەی لە بەرا بوو سەرشپڵێک و قژ و ئەمانە و هات و بەدەنی خەجاڵەتیە بەدەنیشی ئەندامێکی ژنانی بوو هات دانیشت و دێ قسەی کەوتی وەڵی من نامەیەکم پێویستە بۆم بنووسیت کە من خۆم کردووە بە خانم و ئیسێ خانم دا هۆرمۆن مەسرف کردووە و خەجاڵەتەکەی سینەم دەرداوە و توی توکی دموچاوم وەریوە و کە بتوانم پارەی باوکم وەربگرم چونکە من لە سجیلە کوڕم وەختێ ئەگەر کوڕ بم لە یاسا ئێرانە وایە کەسێک کوڕ بێ باوکی مرێ تا خۆی نەچێ بۆ سەربازی و عسکەری نەکات ئەو پارەی باوکی وەکو معاش پێی نادەن. ئەمیش لە سجیلا کوڕ بۆ پێیان نادا ئەمیش فەقیر تەنیا خۆی دایکی شووی کرد بۆ کەسی نەبوو تەنیا خۆی وەلی سێ وتی منی سێ کچم و تەنیا خۆم لە ماڵێکە نیگەرانی بۆ کە تووشی فەساد بێ خۆی وتی وتی من ئەگە پارانەوەی تووشی فەساد دەبم و پارەیش نییە خۆم بێ جگارێکی عەمەڵ کەم ئالەتی پیاوانەی بۆلی بەدەنی و سەر و سین و ئەوانەی ژن بوو یعنی ئەبوو شتانە دێن بۆ لای من یا جەنابت و من یارمەتیم دا قەت بوو دەنگت هەیە؟ دەنگ هەیە؟ بەڵێ بەڵێ. من یارمەتیم دا و نامەم نووسی بۆ شوێنەکەی لە ئێران ناوی بهزیستیە بهزیستی کۆمەکەکە بۆ کەسانی کە کێشیان هەیە کێشەی دەروونی و ئەوانە نووسم کە بەڵێ شتە بۆ مشەخەساتە من تێی دێکەم کە ئەو کێشەیە یعنی بۆ شتێکی ئەوا دێم بۆ لای تۆ نە دێم کە بە عەمەڵی کەی چونکە ئەو کارە کاری منم کاری پزیشکی ناکەین ئێمە کە یارمەتی دەرین یارمەتی دەری و کەسانی بۆ پرسیارەکەی جەنابت بۆ تۆزیحانەکە وتم بەڵێ جەناب بەو پێی خۆ توانی یارمەتی تەنیا ڕێک کە توان پیشان بدەم پێت خۆش نەبوو توانی نەبڵێم بەو دەلیلە بەو هۆکارە کە تۆ هاوڕەگەزخوازی یارمەتی دادم بەڵام بڵێ من ئەو شکارە ناکەم من بەس خۆم ئەیسێ بۆ یارمەتی کۆ جەنابت من خۆم کاری اعتیاد ناکەم شخصی خۆم کاری منداڵانیش ناکەم چونکە کاری منداڵان پێم سەختە جدی نیکەم معرفیکەم بە دەروونناسێکی خانم هەیە نێرم بۆ لای چکە هەستەکەم ئەو باشتر لە من کارەکە زیاتر پەیوەندی لەگەڵ مناڵ ڕەنگە من نەتوانم لەگەڵ منداڵ پەیوەندی بگرم کاری احتیاج نام کەسێکە معتاد دێ بۆ لام ئەڵێ من ئەو معتادم و تەرکی بدەم و یارمەتیمدا نەوەی ڕقم لێ بێ شار خشم لێ بێ بەڵام ئەینێرم بۆ لای کەسێکی تر ئەڵێم من کاری احتیاج ناکەم جەنابیشت نەوە بڵێ من کاری دە هاوکە ڕەگەزخواز ناکەم بڵێ ئەمە من تەخەسوسم لەوانە من کاری خەمۆکی وەسواس باشتر دەزانم ئەوە معرفی تەکەم بە کەسێکی تر یاک معرفیش نەکە بڵێ من ئەوە ناتوان بکەم مثلا شوێنێکی تر هەیە تایبەتە بۆ کەسانە یان نەخێ چۆ بۆ وڵات خیابانێکی تر بۆ شەقامێکی تر ڕەنگاوێ دەرووناسی تری تیا بێ یارمەتی دەری جەنابت بێ یعنی تەنیا توانی ئەوە بکەی ئەگەر بەڕاستی نەتوانی بیکەی بەڵام ئەگەر ئەخلاق وەک ئەخلاقی دەرووناسی تمشای بکەن دەبێ وەری بگری بەڵام دیسان وەک چۆن خۆم مەسەلەن من خۆم کاری احتیاج ناکەم کاری منداڵان ناکەم جنابیش توانی بڵێ نەیکەی چونکە زۆر کەس دەڵێن هەرچی کاراکەم و کێشەیەکی گەورەیە هەیە لە ئێرانی نووسێت مەسەلەن کە من چارەسەرکردنی دەرونیەکەم بەرنامان وسم بۆ دەرس خوێندن کاری وەسواسەکەم چزانم کاری خێزانیەکەم و لە منداڵی بچووکە کە میزەکە بە خۆی و دەرمانەکەم هەتاکو پیری دیارە ئەم گشتە شووتیە بە دووباڵ هەڵناگیرێت وەکو وەکو نەسیحەتێ خەجاڵەت خۆم حەقی نەسیحەت نییە بۆیە وەلی وەک کەسێک کە ئەزمونێکی زۆری هەیە لەو زەمینە لە چەند بەشە ئێوە خۆتان بەهێز بکەن ئەوانی تر وازی لێ بێن ناتوان هەرچی کەس هەرچی کارە بکە من کاری منداڵان بکەم چارەسەرکاری منداڵان بم کارەسەری چارەسەری احتیاج بکەم کە گرنگە فەرزکە بڵێم من خەمۆکیەکەم پارانۆی دەکەم چیەکەم چیەکەم نا فەرزکە بڵێم من پێم من توانم خەمۆکی مەسەلەن خەمۆکی وەسواس. و دڵڕاوکێیەکەم لە پەنای خێزانەکەم، هیوا نەخێ فەقم بەس خێزانەکەم، کاری خێزانەکەم و چی تری تر ناکەم. ئەوە شتەکانتان کۆ بکەنەوە کە لێک شتا بەهێز بن، لازم ناکا بە دەستێک چەندانە شووتی هەڵبگرن و کام دەستان بۆ هەڵناگیرم شووتەکانیش دابکەوێت. ئەگەر وەڵامەکەم دابیت خزمەتە. دەست خۆش بزۆر. خواهش خواهش. کەسێ تر پرسی هەیە؟ مامۆستا گیان سڵاو لەوێ. سڵام سەرچاوم. زۆر سپاس، زۆر بە جوانی پێشکەشە کرد، دەستەکانە خۆش. خواهشەکەم لە خزمەتانم، سپاس دەکەم گیان. مامۆستا گیان دوو پرسیارم هەیە. فەرموو. یەکەمیان لە قۆناغی یەکەم گوێدانی چالاک. بەڵێ بەڵێ. باسی ئەوەتان کرد وتتان نابێت کەسێکی نزیکی وەکو دایک و باوک و خوشک و برا و هاوڕێ بێت، چارەسەری دەروونی بۆ ئەمانە نابێ بکەین ئێمە خۆمان ئەنێرین لای کەسێکی تر. پرسیارەکەی من لێرە ئەوەیە هۆکاری ئەوە چییە کە ئەیان نێرین یان چارەسەرەکەیان بۆ ناکەین؟ اینجا پرسیاری دووەمیشمەوەیە وتمان لە بابەتی گرنگی پێدان هەر خاڵی چوارەمی قۆناغی یەکەم. درستە. وتمان هاوسۆزی ئەوێ دەربڕین، ئێمە چۆن توانین بە شێوازێکی وا هاوسۆزی دەربڕین کە ئەو کەسە هیچ شک و گومانێکی نەبێ، ینی ئەمە ئامادەکراوە، ینی ها ئەوەنە بە جوانی هاوسۆزیەکەی بۆ دەربڕین کەم کەسا بزانێ کەسێکی زۆر نزیکین لێوەی وی بتوانێ بە جوانترین شێوە دڵی خۆمان دڵی خۆیمان بۆ بکات، ینی فری ئەسۆسیشن بەو شێوازە دەری بڕێ قسەکانی. دەست خۆش هەرشەکەم لە خزمەتان لە خزمەتان. بۆ پرسیاری یەکەم کە عەرزم کرد ئێمە دیارە منشورێکی ئەخلاقیە، نازانم منشور چی پێڵێن فارسی پێش منشور ئەخلاقی، گرێبەستێکی ئەخلاقیە بۆ تەواوی دەروونناسی، یعنی ڕەبتی ئەمری ئەمریکاش APA داناوە، یعنی ئەنجومەنی دەروونناسی ئەمریکا ئەم منشوری ئەخلاقی داناوە، ڕەبتی بە هیچ کشوەرێک و هیچ وڵاتێک نییە. ئەمە منشوری ئەخلاقی ئیشەڵا ڕۆژێک ئەیهێنم لێرە تەرجمەیە کەمەوە قسەی لەسەرەکەین دانە بەدانە. یەکەمیان بەڵێ ئەوەیە کە ناوێ بۆ کەسی نزیک بکەی، بۆ چۆ کەسە بڕوای پێت نییە، واقعێک پێ ئەڵێم نازانم چۆن ئەرزکەم لە خزمەتە. ئەو مثلا فەرز کەیت با خۆماڵی قسە بکەم، فەرز کە عامە تا مناڵ بوو بەخشا میزێکە بخۆ، ئەمە تا مناڵ بوو چڵمی ئەوە سۆیستی هاتووە بۆ مقسەیە وەزەزی لە کات بەخشا ئەو ڕێگەکە نییە ژای بێحسکەوەری ئەو کوردیەکەی ئەڵێم کەسەکە پەیوەندیکی باش لەگەڵ تۆ، پەیوەندیکی دەروونی لەگەڵ تا ناگرێ. ئەمە تا مەسەن چەند ساڵ پێش بوو پاتۆڵەکەی خۆی بۆ هەڵناکێشتا، هەستی هاتووە بۆ دەروونناس قسە لەگەڵ من ناکە، لە مێشکی خۆیەوە بگرە کە شای وا نەڵێ بەدەم بیتر جەناب دەوان دەروونناسی. دیارە ئێمە هەست نەستمانە، بەشی نەست ئەو بەشی ناخوداگای ئێمە کە خۆمان پێی نازانین، وەلی ئەو کەسەی لە نەستی خۆیان ناخوداگای خۆی ئەو شتە بیرەکاتەوە، ڕەنگە بڵێ بە دایکت بەخشە کە ناوی دایکتم خەجاڵەتیە، بە کەسی نزیکی خۆت بڵێ ئەڵێ نا تۆ کوڕی منی دیارە دەروونناسی یارمەتیم دەرم بە، بەڵام هەست نەستی خۆی ئەو شتەیە کە من بە منداڵی خۆم خۆم گەورە کەشا چۆن خەریکە نەسیحەتی منەکات. دیارە ئەتوانن یارمەتی دەر بن، یارمەتی دەر لەگەڵ چارەسەرکار جیاوازە. ئێوە توان یارمەتی دەری خۆشک، برا، دایک، کەسی نزیکی خۆتان بن. یارمەتی دەر یعنی ئەمە بە نظرم ئاوا بکەی وەکو ڕاوێژکارێک کمەکی بکەی، وەلی چارەسەرکار یعنی تراپیست. ئەم بەحسی جەلەسەی پێش قسەمان کرد، ئەمە جەلەسە بۆ تراپیست بوونە. تراپیست یعنی کەسێک کە چارەسەرکارە، دەرمان بە قسەیە، بەشی دەرمانە. مشکڵی یاسایی پێش دێت، قسەمان کرد جەلەسەی پێش. ئەگەر کەسی ئێوە لەلای ئێوە بێت بڕواتەوە خۆکوژی بکات، ئێوە کێشەی بۆی دروست دەبێت. یعنی ئەو کەسە توان بنەماڵە شکات کەن لێوە کە بەڵێ ئەمە دەروونناسەکەی و بەڵام خۆکوژی کرد، ئێوەش وەڵام بدەنەوە کە بەڵێ من ئەو چارەسەرکارانم بۆ داناینی. ئیتر ئەمە یارمەتی دەری نییە کە بڵێ وەڵا هاوڕێک بوو یارمەتیم دا، نا، کە چارەسەرکار بوون ئیتر بەشی یاساییشتان لەسەرە. ئەوە ڕەنگە وڵامەکەم دابێتەوە یانم داوێتەوەی بە هەر حاڵ ئەو کەسە ئەو پەیوەندیە دەروونیە یارمەتی دەرانە ناکرێت لەگەڵ جەنابت، چونکە لە نەستی خۆی هەستەکات تۆ ئەو کەسەی جارانیت و ئەو پەیوەندی یاوەرانی پێڵێن لە دیدگای ئەگستانسیال پێ پەیوەندی یاوەران، ئەو پەیوەندی یاوەرانە لەگەڵ ئێوە وەرناگرێت. بۆ بەشی دووهەمیش نازم جەلەسەی پێش جەنابت بووی بۆ بەخسی ئەم ئیمپەتیە هاودڵیمان کرد، نمونەکانم هێناوکو دڵسۆزی چۆنە، هاودڵی چۆنە، سەرکوتکردن چۆنە. لێرە نەبووم بەس گوێم لێ گرتەوە مامۆستای. ئەو نمونەم هێناوە وتم کە دیسان دووپاتێکم وتم کە ئێمە شی لە دیدی ئەو کەسە چاو لێ بکەین. فەرز کە ئەو کەسە دێ بۆ لای ئێمە ئەڵێ وەڵا من ئەو کەسێک کە خۆشم ئەوێت مەسەن لەم شایە ڕۆشتووە، ئەوە چییە ڕۆشتووە، خۆ حیز نییە، هین وا هەیە نانی شەوی نییە بیخوات وایە. وەلی ئەگەر لە دیدی ئەو کەسەوە، لە چای ئەو کەسەوە هاودڵیکردنی لە چای ئەو کەسەوە تمشایەکەی ئەڵێ وەڵای کێشەیە ڕاستە، من بەستە دێ بۆ هاتوو بۆ لای من وەڵا باوکم خزمێکی خۆمان نادا ساعتێک گریاوە بڵێم ئەو کەسیش وتی بێکارە شغڵی نییە، من ناتوانم. ناتوانم بڵێم ئەڵا چکەوە شغڵی نییە چکە کاری ئەوە نییە. ئەو بیرم کۆتۆ زۆر جار دێن بۆ لای ئەوە بۆ کێشەی زەواج. ئەو کەسەی ئایا من ئیزدواج کەم لەگەڵی یا جیا بمەوە یا تەڵاق بسێنم، هیچ وەخت ئێوە نەزەری نهایی نادەن، فقط بۆی شیەکەنەوە. ئەوە کێشەکان ئەوە شتەکانە. وتم ئیشەڵا گرت شاید دوو سێ جەلەسە دابنێین بۆ فێرکاری پێش هاوسەرگیری لەوە قسەی زۆر لەسەر دەکەین. بێمەوە سەر پرسیارەکەی جەنابت. هاودڵی کردن ناڵم لە دیدی ئەو چاوێشم شای کرد. شتێک شعرێک هەیە ئەڵێ مەسەن فارسیە بە مەجنون ئەڵێن باش خۆ لەیلا زۆر ناشرینە بۆچی تۆ حەزی لێکەی؟ ئەڵێ لە چای منە تمشای کە کەس بۆ جوان نییە. تۆش لە چای ئەوە تمشای بکەی، لە چای ئەو کێش ئەوە کرد تمشایەکەی ڕەنگە ئەو مەسەنە بڵێ من لە ناو ئاسانسۆڕ ئەترسم مەسەلەن لە تونێلەوە کە ڕەدەبم ئەترسم ئەگەر لە پشیلە ئەترسم مەسەن بەڵێ جا پشیلە چییە کابرا نانی شوێنی بیخوا پێشمەرگەیە چییە کا چیکە نا لە دیدی ئەو کەسەوە بەڕاستی مەسەن وشە ترسناکە ئەو پشیلە ترسناکە لە دیدی ئەو ئەو ئاسانسۆڕ سواربوونە ترسناکەەوە خەریکە دڵێ تۆقێت لە دیدی ئەو تشەکەیشە بڵێ بەڵێ وایە من دەرک دەکەم کە شتە ئەو کێشەت هەیە منیش پێ لێرە بۆی هەم وەڵامەکە جەنابت دەمەوە کاک. منش بۆیە لێرە هەم کە یارمەتی دەری جەنابت بم. چۆنم کێشە هەیە لە چ کاتێکا بۆت پێش دێ؟ مەسەن وەک کاتێ دوگمەی ئاسانسۆڕەکە لێدەن من تە تەنگە نەفەسە بم. لەو هەستە هەست بە چی؟ هەستەکەم کە خەریکم خەفا بم، هەستەکەم ئیتر هەوا وجودی نییە. ئەوە قسەی لەگەڵاکەی، یعنی شتەکانی لەگەڵا ڕۆی کە پێ بە پێی ئەو ئەڕێیتە بەرەو کە بزانێت کە تۆ خەریکی لە چای ئەوەت مشایەکەی. ناڵێ کوڕە بابە حیز نییە، جا ئەوە کەی شتە کوڕە تۆ ناڕەحەتی، کوڕە پیاو کەی ئەگری؟ مەسەن کابرا دێگری بۆ لات. بۆ هاتوو بەلای من گریاوە بۆتانی گیان مشەڵە جەلەساتە ئەوەی کە بیرم بێتەوە ئیسێ درەنگە کارە کاتەکەمان ئەگری تۆ نابە ئای پیاو چۆن ئەگری ئەمە کێشێکە هەمانە پیاو بۆ ناگری پیاوێش و کەسەکانی تر پیاوان ئەفسردگی سپی پیاوان زیاتر ئەفسردگی سپێ سیپێکن بۆیە زیاتر جەڵدە لە پیاوانەدا چکە دەری نابڕن وەک ژنان کتێبێک هەیە ژنان بۆچی زیاتر لە پیاوان تەمەنەکەن ژنەکان هەڵبەتە لێم تووڕەوەی کتێبێکی وایە کە باس لەسەر واکەکە پیاوان چکە دەری نابڕن هەستەکانی خۆیان چکە مناڵە پیان پێکرا کە پیاو ناگری وەلی پیاویش ئەگری و حەقی خۆیەتی کە بگری. فەرموو کاک بەکە توانیم بێتم جوابم دابێت. دەستەکانە خۆش مامۆستا گیان زۆر خواهش خواهش خواهش. ئەگەر کەسێکی تر نییە کات درەنگە لە خستم دەرەخست. سلام علیکم مامۆستا باشی؟ سڵام سەرچاو. لە قۆناغی سێما باسەکەی کردنە بۆ نەخواردنی دەنگت ببەخشە دەنگت زۆر خراپ دێ دەنگت زۆر خراپ دێ بخوا لای من قەت سڵاو بێت خەجاڵەتم. لە قۆناغی سێما باسەکەی وتت کردنە ناو سوودی مراجعەوە. بەڵێ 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 قۆناغی سێم. ئێستا بۆم ها بۆ تەرکردنی خۆیەکی خراپ باسە کرد دەما جەناب عەرز کرد. لە خزمەتە. بەڵێ ئەی بۆم لە خویەکەیە ئەو بۆم لە خویەکەیە بۆم لە کابرا کەسێک دێتە لا دەڵێ من خویەکەم ئێستا لە بۆم لە شۆفێریا خێرا خێرا شۆفێریەکەم تۆگە بۆ ڕێگایە بۆ خۆ حاڵی نابم خەجاڵەت خۆم دی بۆ بەشی دووهەمی حاڵی نەبووم خەجاڵەت خۆم فەرمووت کە لە سفکردنە سەر سووتی مراجع ئیتر باقی تری فەرمووت چی؟ ئێستا بۆم لە کەسێ ئەڵێ لە شۆفێریا خێرا خێرا ئەکەم بە شۆفێریا تر بۆ ڕێگایە واسناتی بۆم لە ڕێک شۆفێرەکە تەواو لە پێشتاوەکەی ئەو خۆی یەکسەر بە کاملی لە پێشتاوەکەی کێشەی هەیە لە شۆفێریە خێرا ئەڕوات ئەوە بۆ حاڵی بوو وایە؟ بەڵێ بەڵێ. ئەی خێرا ڕوات تۆ پێت خۆشە کە ئەمە یارمەتی دەری بکەیت بە خێرایی نەڕوات وایە؟ بۆ ڕێگای کە باسەکە کردن ناو سولی مراجعە بۆم نەکە خۆیش خراپی لە پێش ئەخەی ئێمە مەبەستمان لەوێ ئایا ئەو ڕێگای کە بەکاری نووا ناکە یەکجاری کە شۆفێریکردنەکەی لە پێش چاوخە؟ نا نا مشاکە تۆ لازم ناکە بڵێ تۆ خێرا ڕێ خراپە ئێمە شتێکمان هەیە مەسەلەن توان لەو ئێستا بۆ نمونەی جەنابت توانین بڵێ ئینەکەیە پەندەکەی قسێکاڵێ دێر گەیشتن درەنگ گەیشتن باشتر تا هەرگیز نەگەیشتن لەوە ئیسفاداکەی ئەڵێ تۆ ئەیسێ جارێک بە تونێ ڕوات جەنابت لەگەڵی فەرز کە بینی هەولێر و سلێمانی دوو سەعات ڕوا بە خێرایی فەرز کە نازانم چەندێکە جارێکی تر بە ئەو شتێک کە حەقی خۆیەتی بڕوات فەرز کە بە دوو سەعات و نیوە گات نیو سەعاتی فەرقە تۆ قسەی لەگەڵاکە ئەم نیو سەعاتە زیایە چ فایدەیەکی هەیە ئەو تفکردنەکەیت ناو سومراجە مەسەن ئەو کە تۆ نیو سەعات زووتر گەیشتی چ تەسیرێکی چی زیاتر تاسیرێ بۆ دانێت چی زیاتر کارت بۆ کات ئایا باسی کە تۆ زیاتر فرێشتێکە دێ جیاتیەوە گە درەنگ نەکەوی زووتر هەڵسا تۆ جیاتیوە سەعاتی دەی بەیانی بڕۆی دوانزە لێ بیت نۆ نیو هەسا هەسە لە خۆ وابێ کە تۆ سەری وەخت بگەیتە سەر. شوێن کارێکی خۆت. یعنی ئەوە قسەی لەگەڵاکەی ئەو تفکرە ناو سیمای ئەو تۆ ناڵی ماشەڵا تۆ چەندێ شۆفەری چاکی چەندێ باشە ڕۆی چەندێ توانی خۆت ڕاست بکەی، نا لێی سووکە کرد. ئەو مەسەن ڕۆیشتیشی نوو ساز زووتر گەیشتی بە کوێ؟ ئەوە بێتە ئەو شتە کە عەرزم کردی، درەنگ گەیشتن باشتر لەوەی کە هەرگیز نەگەیشتن. لە جیاتی وە با خێراتر بڕۆی زووتر هەستە لە خەو بە هەر وەختەکەی خۆت بڕۆیت و بە ئەوە ئەو تەکنیکەیە کە عەرزم کردی. نازانم گەیشت بێ تێگەیشت بێتی جەنابت بوو. تەواو دەست خۆش بێت. لە خزمەتام، لە خزمەت. خواهش دەکەم. سلام مامۆستا. سلام سەرچاوم. ئەم دەمەوێت شتێک ئیزافە بکەم لەسەر ئەو بابەتە کە گۆترا بۆچی پێم خۆشە وەڵا ناتوانین فەرموو. کە دەڵێ بۆچی ناتوانین لەگەر خێزانەکە جەلسات ئەنجام بدەین. ئەم نۆک ئەزمموی خۆم دەمێ باسی شتێک بکەم. فەرموو. کەسێک لە هەمان کاتە ناتوانێت دوو ڕۆڵ بگێڕی. ئێستا لەم بەڵێ. نمونە هەندێک جار لەگەر خوشکم دەبینی دەردەدڵی لەگەر دەکەم. کاتێک دەمێ وەک جەلسات لەگەری بڕۆم پێم دەلێ ئەتو زۆر خوشکێکی نازانی بەخۆت ئەو شتم بەسەر هاتی ئەوها لەگەرم قسە دەکا. کاتێک وەک درستە. خوشک مامەلەی لەگەر دەکەم پێم دەلێ ئەتو زۆر دەروون ناسێکی هەر نازانی جەلسات بەڕێوە ببێ، یعنی بە هەموو نەوعێک وای. دەبمە پیاوی خراپ دەبم. چی بڵێ وای حکومە دی وەختی حکومە بدەی حکومەکە دەشێ پشتیەوە بگریت تر یاش یاشێ پشتیەوە بگریت ئەگە پشتیش نەگری پیا خراپە بیلی ڕاستە. بالضبط ئەوجار باشترە خۆت لێ نەدەی لە دڵساتی خێزان و ئەو شتانە. بۆ ناش بۆ خێزانی شەڵا گەر فرسەت بوو بە هەوانگی بەڕێوەبەرانی سایکۆفێری شەڵا دوو جەلەسە سێ جەلەسە لەسەر و فێرکاری پێشهاوسەرگیری قساکرد پێتان خۆش بوو ئەڵبەت چۆن بەڕێوەبەرین تاکو مەرحەلەی لە ئاشنایی ئەوەڵیۆ ناسینی ئەوەڵی دوو کەسەکە بێکۆ تاکو ئیشەڵا مناڵیانە بێت قسەی لەسەرەکە کە پێتان خۆش بوو وەکو خولێکی فێرکاری کە چۆن بکەن چۆن یارمەتی دەربن بەو کەسانە چۆن بتوان یەکتر وەربگرن کێشەکانیان چۆن حل بکەن چۆن قسە بکەن بۆ شتەکانی لەو بەحس پێتان خۆش بوو قسەی لەسەرەکە. پێم وا کەس نەما کرد کەسێکی تر نییە بە تەواوی بکەین. دەی شەو خۆش سپاس لەوەی کە گوێبیستی من بوون کات تا دانا هیوادارم هەر خۆش و سڵامەت بن خۆتان لەگەڵ.